دووبارە سڵاوتان لێبێ ئایزان، لە بەشی یەکەمی بەرنامەکەمانا باس لە کەرنەڤاڵی ڕۆژی زانکۆی ئەمریکی دەکەین یاخود ئەو چالاکی و فستیڤاڵە کە زانکۆی ئەمریکی ڕێکی دەخا بە بۆنەی ساڵیادی دامەزراندنیەوە، ئێمەش لێرە بە میوانداری مامۆستا کانی ڕێکخەر لە بەشی وەرگرتن لە زانکۆی ئەمریکی شرۆڤەی و باسە دەکەین. مامۆستا کانی زۆر بەخێر بێت. زۆر سپاس. زۆر بەخێر بێیت. خۆشحاڵ بووم، زۆر سپاستان ئەکەم. وێڕای پیرۆزبایی ساڵیادی دامەزراندن بەس وا بزانم دوو ڕۆژی تر ئەکات ئەگەر بۆمان باس کەی چەندەمین ساڵیادی دامەزراندنی زانکۆی ئەمریکیە و هەروەها ئەم چالاکی کە بڕیارە ئەنجامی بدەن چیە؟ سپاس دووبارە بۆم دەرفەتە. ڕۆژی 19 پێنج کە کاتە ڕۆژی پێنجشەممە یادی پانزەهەمین ساڵیادی دروستبوونی زانکۆی ئەمریکیە لە عێراق سلێمانی. ڕۆژێکی زۆر تایبەتە بۆمان چونکە بۆ یەکەمین جار فیستیڤاڵی ڕۆژی زانکۆ بەڕێوە دەبەین و بەو هیواین ببێتە کەلتورێک بۆ زانکۆکەمان. بێگومان زانکۆکەمان لە ساڵی 2007 بە وەرگرتنی 10 فێرخواز دەستی کرد بە کاری زانکۆیی خۆی، خولی یەکەمی خوێندنی خۆی بەڕێ کرد. ئێستا بە خۆشحاڵیەوە یادی دەکە بوون بە چەند؟ بەڵێ. دە خوێندکارەکە ئێستا چەند خوێندکار؟ ئێستا بە نزیکی 1500 فێرخوازە. بیر لەوەش ئەکەین کە ئەو فێرخوازانەی لەو ژمارە یانی ئەو فێرخوازانەی کە هەم دەردەچن ئەو فێرخوازانەشی کە وەرەگیرێن ئەچێتە. ئامانج لە دامەزراندنی ئەم زانکۆیە لە هەرێمی کوردستان چی بوو؟ ئامانج لەم زانکۆیە ڕاستەکەی خزمەتکردنی ناوچەکەیە، هەرێمی کوردستان و هاونیشتمانیانمان، بەتایبەت چاندنی بیرکردنەوەی ڕەخنەگرانە لە نێو هزری فێرخوازانە، بە شێوەیەک نا بێگومان کە بەرهەڵستی کۆمەڵگە بکەن، بە پێچەوانەوە چونکە ئامانجی دروستکردنی زانکۆکە خزمەتکردنی کۆمەڵگەیە، بەڵام ئەو ئازادی دەربڕینە بدرێتە دەستی فێرخوازان خۆیان کە بتوانن پرسیاریان هەبێ لەسەر بابەتەکان و بتوانن وەڵامی بۆ بدۆزنەوانێ و بە هەمان شێوە کواڵتیەک بێت کە فێرخوازان تیایدا بتوانن چەندین کارامەیی پێویست وەربگرن لە شێوازی ئاڵوگۆڕکردنی پەیوەندی، وەرگرتنی زانیاری، کۆمەڵێک soft skill، هەندێک کارامەیی کە لە بواری پیشەییدا پێویستت پێ دەبێت، بۆ نموونە بەڕێوەبردنی پڕۆژەیە، بۆ نموونە کۆمەڵێک skill ی ترن کە تۆ پێویستە لە بەڕێوەبردنی کاردا زۆر باشە. لە ئامانجماندا بووە. ئەم زانکۆیەتان لە چەند بەش پێکهاتووە؟ زانکۆکەمان پێکهاتووە لە دوانزە بەش، پێنج بەشیان بەشەکانی ئەندازیارین، ئەندازیاری شارستانی، بیناسازی، میکانیک، وزە، پرۆگرامسازی. حەوت بەشی دیکەمان هەیە وەکو شیکاری نەخۆشیەکان، زمانی ئینگلیزی، وەرگێڕان، لێکۆڵینە نێودەوڵەتیەکان، یاسا، کارگێڕی کار. بە گشتی دوانزە بەشە و بەشی ڕاگەیاندنیشمان هەیە بۆ ئەو کەسانەی کە خواستیان لەسەری بێت بە بەشی ڕاگەیاندنەوە بێگومان ئەکاتە سیانزە بەش. کەواتە ئەم زانکۆی ئێوە بە پێی نمرەی ئەو کەسە وەرەگیرێت یاخود هەر کەسێک خواستی بێ بۆ نموونە سەر لەوانەیە کەسی خواستی هەبێ لە بواری لە بەشی ڕاگەیاندنەوە وەکوی کە خۆ ئاماژەت پێ کرا تانە بخوێنێت. بێگومان. لەسەر دەرەجەکەی وەرەگیرێت یاخود. پێوەرەکان. بەڵێ پێوەرەکان. ئێمە زانکۆیەکی قازانج نەویستین، واتە هیچ قازانجێک کە لە زانکۆکە بکرێت بۆ هیچ شەخسێکی موعەیەن ناگەڕێتەوە کە لە پشتی زانکۆکە بێت بۆ ناو زانکۆکە سەرف بکرێت، بەڵام لەبەرئەوەی هیچ شتێکی لەم جۆرەمان نیە لە ناوچەکەدا ئێمەش دەگەڕێینەوە ژێر ڕکێڤی وەزارەتی خوێندنی باڵا خوێندنی تایبەت زانکۆ ناحکومیەکان، بۆیە پێوەری وەرگرتنیش هەر بەپێی پێوەرەکانی وەزارەتی خوێندنی باڵایە، ئەویش کە دەکاتە کۆنمرەی بەکەلۆریت لە پۆلی دوانزەدا. بەپێی ئەو پێوەرانە وەرگیری لە بەشەکانە، بێگومان هەتا کۆنمرەت بەرزتر بێت ئیختیارەکە لە دەستی جەنابتا بێت کام بەشیان بۆ تۆ گونجاو و باشترە. زۆر ڕاستە. کەواتە ڕۆژی پێنجشەممە 19 ی مانگ پازدەهەمین ساڵیادی دامەزراندنی زانکۆکەتان ئەکەنەوە. بەڵێ. چالاکیەک ئەنجام ئەدەن، ئەم چالاکیە چۆن چۆنیە؟ واتە پرۆگرامەکان ئەو بەرنامانەی لەوێ دەکرێ تەنها بۆ خوێندکارانە؟ هەموو کەس دەتوانێ بێ یان ئاسڵەن ئامانج لەم جۆرە چالاکیە گەورەیە بۆچی یان بۆچی ساڵان نەبووە؟ یەکەم ئامانجمان ئەوەیە کەشێک بڕەخسێنین هەموو چین و توێژی کۆمەڵگا لە زانکۆکەمان کۆبکەینەوە، ئەمە یەکەم ئامانجمان بووە کە کەشێکی خۆش بێت لە کۆتایی هەفتەیە کاتێک تۆ ماندوویت و پێویستت بە تۆزێک ئیسراحەتە بێیتە ئەو کەشەوە لە منداڵەوە هەتاکو تەمەنی بەرزتریش هەموو چالاکیەکی تێدا دابین کراوە هاتن بۆ هەمووانە پێم خۆشە هەر لێڕەشەوە بانگهێشتی بەڕێزتان و بینەرانی خۆشەویستیش بکەم کە هاتن بۆ هەمووانە گەورەمانەکەن هەموو لایەکتان کە بەشدار بن لەم چالاکیانەدا سوچێکی چالاکیەکان پەیوەستە بە. بزنسی فێرخوازەکانمان کە دەرچوون لە زانکۆ، ئەمەیان بۆ پاڵنانی ئەو فێرخوازانە کە هێشتا لە هەنگاوەکانی ڕەنگە پۆلی ئامادەییدا بن یاخود ئەوانەش کە دەرچوون لە زانکۆ بەڵام پێویستیان بە چەند بیرۆکەیەکە بۆی هاندانی گەنجان بێت کە تەنیا چاوەڕێ نەکەن لە شوێنێکی دیاریکراو کارێک بدۆزنەوە بەڵکو خۆیان هەوڵبدەن ببنە خاوەن کار و هەر یەکەم لەو لەو پرۆژانەی کە هێنراون لەلایەن دەرچوانمانەوە ڕاستەکەی زۆرینەی زۆریان بە جوهدی تایبەتی خۆیان بەبێ هیچ پاڵنەرێکی دەرەکی ئەم کارانەیان دامەزراندووە بۆیە ئەمە تەشجیعێکە بێت و لە هەمان کاتا فێرخوازەکانمان پرۆجێکتەکانی خۆیان نمایشەکەن بۆ نموونە کۆمەڵێک فێرخوازمان هەیە لە بەشی ئەندازیاریەکان دوو ئۆتۆمبیلیان دروست کردووە کە ئەمە داهێنانی خۆیانە؟ بەڵێ داهێنانی خۆیانە ئەمە بەدەستهێنانێکی گەورەیە تۆ گەنجێک گەر ببینێت هاوتەمەنی خۆی لە توانایدا ئەم کارانە بکات ڕەنگە ئێمە گەنجی زۆر بە توانامان هەبێ پرسیاریان هەبێ مەرج نییە لە زانکۆی ئێمە بن و بە توانا بن ئەمە دەرفەتێکە بۆ ئاڵوگۆڕکردنی پەیوەندی و بیروڕا هەروەها 26 لە 26 وڵاتی جیاوە ئێمە مامۆستاکانمان هێناون گەر ئەم مامۆستایانە بە بیرکردنەوەی جیاواز و شێوازی جیاواز لەوێ ئامادە بن و ڕەنگە خەڵکی بۆ وەرگرتنی بیرۆکەیەک، پرسیارێک کە پێویستیان بە چەند ڕایەکی جیاواز بێت، بتوانن سوود لەم دەرفەتە ببینن. وتم مامۆستای زانکۆی ئەمریکی بەس لە 26 وڵاتی جیاواز، هەر زانکۆکەی خۆتان بەس با بڵێین فەرعی وڵاتانی تر، ئەو ڕۆژە لە فستیڤاڵەکە بەشدار دەبن؟ بەڵێ ئامادە ئەبن. جا دێنە ناو خەڵکەکەوە بیانبینن؟ بێگومان، بێگومان. بچووکیشتان ئەکەین. ئامانجتان چییە لەوەی کە هاتن بۆ هەمووان بێت لەم فیستیڤاڵەیا؟ ڕاستەکەی هەم زانکۆی ئاشنا بن بە زانکۆی ئەمریکی و هەم دەرفەتێکیش بێ بۆ ئەو مامۆستانەی کە باسمان کرد لە 26 وڵاتی جیاوە هاتوون و هەم ستافی خۆمان پەیوەندی ئاڵوگۆڕ بکەین لەگەڵ هاونیشتمانیانمان یعنی ئێمە زانکۆکەمان وەکو ماڵێک ئەبینین باوەڕ بکەن زۆر زۆر بە جۆش و خرۆشین ڕاستە تۆزێکیش ماندووین ئەمانەوێ باشترین خزمەتگوزاری پێشکەش بە میوانە بەڕێز و خۆشەویستەکانمان بکەین دەرفەتێکی زۆر باشە و پێمان خۆشە ئەو ئاڵوگۆڕە هەبێت لە نێوانماندا. کەواتە لەو فیستیڤاڵەیا تەنها ئەوەیە داهێنان و بیروڕای خوێندکارەکانتان ئەخەنە ڕوو یاخود چالاکی دیکەشتان هەیە؟ بەڵێ چالاکی دیکەشمان هەیە، بۆ نموونە منداڵانیشمان بێبەش نەکردووە، چالاکی تیا بۆ مناڵە خۆشەویستەکان، لە هەمان کاتا خەڵاتمان هەیە، چەند چالاکیک تیایە بە بێ ئەوەی ئاگادار بی لە کاتی ناوتۆمارکردندا خەڵاتت بۆ دەرەچێ هەم لە بەشی وەرگرتنەوە لە بەشەکانی دیکەوە چەندین چالاکی تیا تۆ بە زانینی پرسیارێک ڕەنگە خەڵاتێکی باش وەربگریت بۆیە هیوادارم ئەوانەشی کێن خۆیان ئامادە بکەن بۆ ئەو خەڵاتە تایبەتانە. ئەوەی شانسی هەیە بڕوا من نایەم مادام خەڵاتی تێکەوە من ناگرم. زۆر باشە مامۆستاکانی زۆر جار کە باس لە زانکۆ با بڵێن ئەوانی کە لە حکومی نین یان ئەهلین یان کۆمەڵێک ناوی تایبەتیان هەیە لەبەر نەبوونی ئەم جۆرە چالاکیانە تۆزێک غامزی هەیە، ڕەنگە خەڵک زانیاری نەبێ، ڕەنگە ئێستا هەر بەناوی بەلای حەوشەی زانکۆی ئەمریکیا بڕۆی ئیتر دیوارەکان ئەبینی نەزانی لەو دیوە چییە گوزەرێ، ڕەنگە هەر جورئەتی ئەوە نەکەی بچی، پێت وابێ ئەمە ڕەنگە بۆ شوێنی تۆی لێ نەبێتەوە، ڕەنگە بە پێچەوانەشەوە زۆر باش بێ و زۆر گونجا بێ بۆ تۆ. هەوڵتان نەداوە لەو ڕۆژانەیا بۆ نموونە لەسەر چۆنیەتی وەرگرتن بە تایبەت خۆت لە بەشی وەرگرتنی بڕگەیەک هەبێ کە خوێندکارێکی زۆر لە پۆلی 12 دە یان پێشتریش ئەوەی بەرچاو ڕوون بێ ئەکرێ ساڵێکی تر من لێرە خوێندکار بم. تەواو. ئێمە هەر یەک لە بەشەکانمان کە لە زانکۆکەدایە بەشی وەرگرتن بێت ئەو سەنتەرانە بێت کە هەمانن بۆ لێکۆڵینەوە فێرخوازەکانمان بێت هەر یەکەمان کۆشکی تایبەتی خۆمان هەیە بۆ وەڵامدانەوەی پرسیاری ئەو بەڕێزانەی کە ڕوومان تێدەکەن بێگومان زۆر خۆشحاڵە بین و بۆ وەڵامی پرسیارەکەشت زانکۆکەمان جێگەی هەمووانە. بە دڵنیاییەوە جێگەی هەمووانە و زۆر زۆر خۆشحاڵین هەر مادەم باسەکەش لەوەوەیە زۆر هەوڵمان یاوە کەشێک بێت کە هەمووان ئامادە بن لە زانکۆکەدا و مەبەستم لە سەرجەمی چین و توێژ و ئاین و بۆ نمونە لە کاتی جەژنی یەزیدیا بێت بۆنە ئەگێڕین، لە جەژنی نەورۆزا بێ بۆنە ئەگێڕین، لە مانگی پیرۆزی ڕەمەزانا بێ فێرخوازمان هەیە خواردنی بەخشیوەتەوە، ئێوارە خوان دابین کراوە، شوێنی تایبەتمان هەیە بۆ فێرخوازان کە کار و چالاکیەکانی خۆیانی تێدا بکەن. مەبەستم لێرە ئەوەیە کە جێگەی هەمووانە، شوێنێکە کە هەمووان بتوانن یەکتری قبوڵ بکەن بە بێ جیاوازی و بێگومان شوێنی تایبەتیشمان هەیە بۆ وەڵامدانەوەی پرسیارەکانی میوانە بەڕێزەکانمان لەو ڕۆژەدا. جا بە کوردی جوابمان ئەدەنەوە یا بە ئینگلیزی؟ بە هەر زمانێک کە بتانەوێت کە بیزانین. زۆر باشە. گەر زیاتر لەسەر فێستیڤاڵەکە قسە بکەین بۆی مادام هەروای لێ هات بۆی با بتوانین لینکێک با بڵێن قسەیەکی خێر بین بۆ ئەو ڕۆژە لە کاژمێر چەنەوە دەست پێکا بۆ نمونە هاوڵاتیەک بێوێ بەشدار بێت لەو چالاکیە پێویستەکە چۆن بێتە ئەوێ خۆی ئەبێ چی پێ بێ ڕەنگە تۆ بەیانی تا ئێوارە لەوێ بیت ئەگەر ئێستا زۆر جار گرفتی پارکینگی ئۆتۆمۆبێل هەیە گرفتی نان خواردن هەیە گرفتی تۆزێک شوێنی دانیشتن هەیە. لە کاتژمێر دەی بەیانی بۆ چواری پاشنیوەڕۆیە هاتن بۆ هەمووانە. خۆشحاڵە بین هەر کەسێک سەردانمان ئەکات ئێمە لە خزمەتیین و بە بەڕێزتانیشەوە بە کەناڵە خۆشەویستەکەتان و بینەرەکانتانەوە سپاستانەکەین کەم دەرفەتەمان پێبەخشن بۆ شوێنی پارکینی سیارەش بۆ ئۆتۆمبیلەکان شوێنی فراوانمان هەیە وا بڕیارە کە خۆمان ئۆتۆمبیلەکان نەبین بۆ ئەوەی ڕێگە هەبێت کە میوانە خۆشەویستەکانمان ئۆتۆمبیلەکانیان بێنە ژوورەوە. خۆشمان کوردوەتەنی زۆر حەزمان لێ لە کەرنەڤاڵا خواردن هەبێت ئەوەش چەند شوێنێکی زۆر تایبەت و شایستە بە میوانەکانمان لە چەند شوێنێکی جیاجیای دەروێ هەر لە ناو کامپی زانکۆکەمانایە بەڵام لە حەوشەکەیە بۆ ئەوەی بتوانن بجوڵێن و شوێنێکی بێت کەش و هەوایەکی خۆشی هەبێت لە چەند شوێنێکی جیاجیا ئەوەشمان دابین کردووە، هەر ئەوەی ماوەتەوە ئەوەیە کە میوانە خۆشەویستەکان سەردانمان بکەن و ئێمەش لە خزمەتیانان بین. فێستیڤاڵەکەتیان تەنها یەک ڕۆژە یان چەند تەنیا یەک ڕۆژێک ڕۆژە، ئەخایەنێ؟ تەنیا یەک ڕۆژە، بۆیە هیوادارم ئەو کەسانەی کە حەزیان پێ سەردانمان بکەن هەوڵبەن سەردانمان بکەن چونکە تەنیا یەک ڕۆژە. ئەمە باست لەوە کرد ئەمانەوێ بێتە کەلتور لە زانکۆکان. لە پلانا هەیە ئەگەر feedback ێکی باش هەبوو، لینکێکی جوان دروست بوو لە نێوان خوێندکار و قوتابی و خەڵکی تر و لایەنەکانی تر و ناوەندە زانستییەکان لەگەڵ زانکۆی ئەمریکی ساڵانی تر بەردەوام بن یاخود بە شکڵ و فۆڕمی تر لەم جۆرە چالاکیە بکەن؟ بێگومان ئەمە ڕاستەکەی ئەمە یەکەم ئەزموونە بۆ ئێمە چونکە یەکەم کەرنەڤاڵی ساڵانەیە بەڵام ناومان لێناو کەرنەڤاڵی ساڵانە چونکە لە پلانمانە ان شاء اللە بتوانین بەردەوام ببێت. ئەبێت بە ئەزموونێکی باش بۆمان و خۆمان زۆر بە دەرفەتێکی باشی ئەزانین بۆ هاوکاری کردنی فێرخواز. مەرج نییە ئەوەی کە بێتە ئەوێ ئێمە پێشبینی ئەوەی لێ بکەین کە بێتە زانکۆکەمان بخوێنێت. ئێمە بێگومان حەزەکەین هەمووان بخوێنن لە زانکۆکەمان بەڵام مەرج نییە ئەوەش وابێت. بەڵام لێرەدا فێرخواز ئەتوانێت پرسیار بکات. ڕەنگە تۆ لە پۆلی یانزەی یا دوانزەیت بتەوێت بزانی چ بەشێک باشە. مەرج نییە بەشی باش ئەوە بێت کە پۆستێک یا پلەیەک یا شتێکی دیاریکراو ئیش و کاری باش پەیوەستە بەو بەشە باشانەوە کە لە ئێستادا کاریان هەیە ئەمە زۆر زۆر باشە ڕێنیشاندەرە و ئەمە ئێمە دەرفەتێکە ڕاستەکەی بەپێی ئەو بانگێژنامانەی کە هەوڵمانیا بۆ زۆرترین کەس داوای لێبوردنەکەین گەر بەدەست هەندێک لایەن نەگەیشت بێت ئەوەیە کە کاتمان کەم لە بەردەستە ماوە دەنا بۆیە دەمانەوێت باسی لێ بکەین بالضبط بۆیە ئەمانەوێت لە ڕێگەی کەناڵەکانەوە بێ بۆ ئەوەی ئەو گلەیش لەسەر خۆمان لابەرین بەڵام ئاڕاستەی دایک و باوکی فێرخوازانیشمان کردووە بۆ ئەوەی بتوانن ئەوانیش سوودمەند بن لەم دەرفەتە. زۆر باشە مامۆستاکانی بەدەر لە خوێندن لە زانکۆکەتاندا ئایا هیچ خول و دەوراتێکتان هەیە بۆ کەسانێک لەوانەیە کەسێک بێت حەز بۆ بکات فێری زمان ببێت؟ بێگومان. ینی ئەو هەلانەتان هەیە و دەرفەتانەتان هەیە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت فێری زمان ببن؟ بێگومان ئێمە سەنتەرێکمان هەیە بە ناوی PDI Professional Development Institute پەیمانگای ڕاهێنانی پیشەیی ئەم سەنتەرە ڕاستەکەی لەسەر خواستی فێرخوازان کۆرسات ئەکاتەوە پێکهاتووە لە دوانزە کۆرس کە ئەتوانن سوودمەند بن لێی لە سەرەتا تا هەڵسانگاندنێک ئەکرێت بۆ ئاستی زمانەوانی کەسەکە و لە پاشان بە پێی ئاستەکەی خۆی دیاری ئەکرێت کە بچێتە چ ئاستێک بەدەر لەوەش بۆ نمونە mini MBA مان هەیە کە لە هەفتەیەکە چەند بابەتێکی گرنگ وەکو ماستەرێکی پیشەی بچووکراوە بە تایبەت بۆ کەسانی بەڕێزی وەکو ئێوە و ئەوانەی کە لە دامەزراوەکانا کارەکەن پێویستە یاخود چەند دامەزراوێکیش هەیە خۆیان داوا ئەکەن وەک خۆیان کۆرسی تایبەتیان بۆ بوترێتەوە، ڕەنگە ئێوە پێتان خۆش بێت لە بواری ڕاگەیاندندا بە زمانی ئینگلیزی یاخود ئەو وشانەی کە لە بواری ڕاگەیاندنا بە زمانی ئینگلیزی بەکارئێنرێن ئەتوانن وەکو گروپ داوای بکەن و ئاسانکاری تەواویش هەیە پێیان خۆشە خەڵکی بێتە ناوەوە بۆیە هاوکاری زۆر هەیە و ڕەنگە گەر بۆشتان نەگونجێت ئێوە بێنە زانکۆکە پلانێک هەبێ هەماهەنگیەک هەبێت کە ئێمە مامۆستاکانمان بنێرینە موئەسەسەکەی جەنابتان. باست لەوە کرد کە لەسەر خواستی فێرخواز خۆیەتی کاتەکەشی بۆ نمونە لەوانەیە کەسێک هەبێ کە بڵێ من ئەوەندە و ئەوەنە بۆم لەو کاتەوە بۆم ئەگونجێ ئەوەش هەر لەسەر خواستی وایە ئەگەر. تاکە کەس بێت، ڕاستەکەی کاتەکانی پڕۆگرامی زمانەکەمان هی PDI بەپێی ئاستەکان گۆڕانکاری بەسەرایەت، بەڵام وەک باسم لێوە کرد ئەگەر وەک گروبێک بچن لە ڕێگەی کەناڵەکەتانەوە یان کۆمەڵێک ڕاگەیاندکارەوە بێت ئەو کاتە بێگومان ئەوەشیان تێبینی ئەکرێت. پێوەستە هەر بە زانکۆی ئەمریکی و چونکە ئەو بابەتە گرنگ بوو هاوکارم باسی کرد ڕەنگە خەڵکێکیش زۆریش پێی خۆش بێ تایبەت کە دەڵێن زانکۆی ئەمریکی تر quality زمان و فێربوون لەوێ ئاستی زۆر باشی هەیە. زۆر سپاس. ئەو دوانزە کۆرسەی کە باست کرد هەر کۆرسی چەنێک ئەخایەنێ چەند بە هەفتە حسێب ئەکرێ؟ هەر کۆرسەی حەوت هەفتەیە. حەوت هەفتەیە. بەڵێ. و ڕاستەکەی تۆ لە هەر کۆرسێکیشا بڕوانامەیەک وەرەگریت بۆیە ناچارت ناکەین هەر دوانزە ئاستەکە ببڕیت بەڵام باشترە بۆ خۆت گەر بتەوێت ئاستێکی پێشەنگت هەبێت لە بواری زمانەوانی تایبەت زمانی ئینگلیزی یاخود هەر بوارێکی دیکە بێت کە خۆت بتەوێت ئەوەیان پێویستە کە ئەو بۆ ئەوەی کە فێری زمانی ئینگلیزی ببی ئیتر بتوانی یانی بە تەواوی قسەی پێ بکەیت چەند کاتی ئەوێت چەند کۆرسی پێویستە؟ ڕاستەکەی پەیوەستە بە ئاستی زمانەوانی کەسەکەوە ڕەنگە کەسێک ساڵێکی بوێت ڕەنگە کەسێک سێ مانگی بوێت لەبەرەوەی ئاستەکەی باش بێت بەڵام هەندێک شت ما بە تەکمیلە بکرێت ئەمەیان ناتوانین بڕیاری لەسەر بین هەتا ئەو کاتی ئەو کەسە بەڕێزە یەت هەڵسەنگاندنەکە ئەکات لە لای ئێمە و ئاستەکەی دیاریەکرێت بەڵام لە کۆتاییشدا فێربوونی زمان کارێکی هێندە قورس نییە ڕاستە ڕەنگە لەبەرەوەی ئێمە تۆزێک بەهۆی ئەوەی کە زمانمان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە، شێوە زمان و فۆنتی زمانمان جیاوازە لە زمانی ئینگلیزی، ڕەنگە بەلای هەندێکەوە کارێکی ئاسان نەبێت، بەڵام لە زانکۆکەمان چونکە کەشێکی وا ڕەخسێنراوە کە تۆ ناچار بیت یا زمانەکە بەکاربێنی یا هیچ نەزانی، ئەو کاتە بەبێ ئەوەی هەست بکەیت ناچارە بیت گەر وشە وشەش بێت بەکاری بێنی، ئەمەش یارمەتیدەرە بۆ ئەوەی سەربکەویە سەر پلیکانەکە و لە کۆتاییا جوملەی موفید پێشکەش بکەیت. وەڵا هەک دوو پرسیاری تر مابوو لەسەر چالاکیەکە بەڵام هەر باسی وەرگرتنە با جارێ ئەمە تەواو کەین جا ئەچینەوە سەرەوە. زۆر جار باس لە کۆمەڵێک داشکاندن یان ئۆڤەری تایبەت بە پێی ساڵەکان یاخود بۆ کەسوکاری شەهیدان بۆ کۆمەڵێک حاڵەتی تایبەت هەیە لە زانکۆ با بڵێین غەیرە حکومییەکان لە زانکۆی ئەمریکی ئەو ئۆڤەرانە چۆنن خوێندکار چۆن وەرەگیرێ یان ئەو داشکاندنانەی بۆ یەکرێ ئەو دەرفەتانەی ئاسانکاری زیاتری تیایە. وەکو کەسوکاری بەڕێز و خۆشەویست و سەربەرزی شەهیدان خۆیان ئیمتیازاتی خۆیانە لە قانونی عێراقیە کە بتوانن لە زانکۆکان بخوێنن، بەڵام ئێمە بە شێوەیەکی جیاواز و تایبەت ڕێکخەری پەیوەندیەکانی ئێمە و وەزارەت هەستاوە بە کردنی ئەو کارە لە پێناو خزمەتکردنی کەسوکاریانە، واتە ئەرک و ماندووبوونەکە لەسەر زانکۆکە بێت و خوێندنی فێرخوازەکە. لە زانکۆکەمان بێت، بەدەر لەوەش هەر ئەمساڵ چەند کورسیەکی دیاریکراو لە ڕێژەی پێنج کورسی بوو بۆ کەسوکاری خۆشەویستی شەهیدانی سەربەرز بوو کە ئێمە بەڕاستی هەموومان لە بەروبوومی ئەوان دەخۆین، بۆیە پێویستە کە لەوە زیاتریش پێیان ببەخشینەوە. هاوکات ئێمە scholarship زەمالەی خوێندن هەیە بۆ نموونە. ڕەنگە کە کەسانێک گوێ لە ناوی زانکۆی ئەمریکی لە عێراق سلێمانی ببیستن زۆر تەسەوڕ بکەن کە زۆر گرانە و جێی تەنها کۆمەڵێک کەسە کە ئەمە حوکمێکی تۆزێک نادادپەروەرانەیە بەسەرمانا چەسپێنراوە ڕەنگە خەڵکی زانیاری نەبێت کە بۆ وەرگرتنی خوێندنی ئەمساڵمان زۆرینە لە نیوە بەرەو سەری فێرخوازەکانمان 2000 دۆلار و کەمتر ئەیەن بۆ خوێندن لە ڕێگەی ئەو منحانەوەیە کە پێشکەش ئەکرێ بە فێرخوازان بۆ نموونە scholarship ی نیشتیمانیمان هەبوو لە هەر یەک لە پارێزگاکانی هەرێمی کوردستان و عێراق دوو کورسی پەیوەست کرابوو بە فێرخوازان بە بێ بەرامبەر پارەی خوێندن هەتاکو دەردەچن لە زانکۆ بە دابینکردنی بەشە ناوخۆیەکان و کتێبەکانیشیانەوە لەسەر ئەستۆی زانکۆ بووە بە پێی بەرزترین کۆنمرە و بە ڕاگرتنی جەندەر بە یەکسانی. هاوکات داشکاندنی گەورەمان هەبووە بۆ نموونە لە کۆنمرەی 90 بەرەو 94 لە سا 75 داشکێنراوە پارەکە بووە بە 2000 دۆلار لە 95 بەرەو سەرەوە بوو بە 400 دۆلار ڕەنگە گەر کۆی بکەیتەوە ئەم 400 دۆلارە بە هەر چوار ساڵی خوێندنەکەت پارەی ئایفۆنێک ئەکات لە کۆتاییدا ڕاستەکەی لە ساڵی پێشوودا لە 90 بەرەو سەرەوانێ بەبێ بەرامبەر بۆ خوێندن یانی هەر کەسێک ئەهاتە ئۆفیسەکەم ئەوت جەژنە ئەوت بەخشینی وەرگرتنە لە زانکۆی ئەمریکی هەر کەسێک هاتۆ ناونووسمان کردو ئێستا بەو پەڕی خۆشحاڵی و سەربەرزیەوە فێرخوازن لە زانکۆکەمان هەروەها گەنجی چالاکمان هەیە scholarship ی گەنجی چالاک لەسەر ئاستی هەرێمی کوردستان و سەر ئاستی عێراق دوو کورسی بۆ دابین کراوە. بۆ نمونە لە ساڵی ئەم ساڵە لە کێک لە کورسەکان بەخشرا بە خاتوو ئاڵە هەردی لە بواری مەلەوانیە زۆر زۆر چالاکە گەر فێرخوازێک هەبێت هەر لە ڕێگەی کەناڵەکەتانەوە ئاڕاستەیان ئەکەم بۆ ئێستا لە پۆلی دوانزەن و لە بوارێکا چالاکن ئەتوانن داوا پێشکەش بکەن لە کاتی کردنەوەی فۆرمی داواکاریە ئەو کاتە لە سای 75ی پارەکەیان بۆ داشکێنرێت کە ئەمەش خۆی لە خۆیدا خزمەتی گەنجانە. ئێوە چۆن هاوڵاتیان لەم ئۆپەرانەتان ئاگادار ئەکەنەوە؟ بەڵێ ئێمە لە ڕێگەی وێبسایتەکەمانەوە و هەروەها سۆشیال میدیاکانمانەوە بە تایبەت چونکە ئەو نەی کە ئەو سەرژمێریانەی کە ئەیکەین و پرسیارانەی کە ئەیکەین بۆمان دەرکەوتووە کە چین و توێژی گەنجان زیاتر سۆشیال میدیاکان پلاتفۆرمی سۆشیال میدیاکان زیاتر لەوێن بۆ نمونە ئینستاگرام بێ فەیسبوک بێ سناپ چات بێ هەر بوارێکی دیکە بێت. ئەوانە زیاتر لەوێن بۆیە بەتەواوەتی هەوڵماناوە لەوێ بانگەشەی تەواوی بۆ بکەین و ئێمە لە کاتی کردنەوەی داواکاری پێشکەشکردنا لە دوای وەرگرتنەوەی کۆنمرەی پۆلی دوانزە بەکەلۆری خولی یەکەم بە بەردەوامە ڕۆژە بەردەوامی ڕۆژانە سیمینارمان هەیە لە زانکۆکەمان لە دوو کاتی جیاوازە بۆیە دەرگامان بە تەواوەتی واڵایە بۆ ئەو کەسانەی کە پێیان خۆشە بەردەوام بن لەگەڵ ئێمە. زۆر باشە مامۆستا کانی. دەستان خۆش بێ وەڵا ئەم زانیاریانە گرنگن بۆ من شەخسی خۆم دڵنیاشم زۆرن وەکو من ڕەنگە هەمان ئەو وێنەی کە پێشتر باست کرد هەیە کە ئەڵێن زانکۆ ئەمریکی تێکسە کورە نەک کاکە بە کەڵکی ئەمە نایە ئەو نا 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 دەست خۆش بێ بۆ زانیاری. نادادپەروەریە ئەوە تۆزێک حوکمێکی نادادپەروەری وەکو ئەوەش نا کە خۆم لەوێ کار بکەم وەکو کەسێک کە بەڕاستی ویژدانیەن لەشتان ساغ بێ. پەیوەستم بەوەی کە پەیامەکە بەڕاستی بگەیەنم. دەستان خۆش بێ. لەو کاتەی ماوەمانە با تۆزێ تر لەسەر ڕۆژی با بڵێن کەرنەڤاڵی ڕۆژی زانکۆی زانکۆ باشە بێگومان ئەبێ ئەو ڕۆژە پشوو بێ لایەوە خوێندکارەکانتان هەموو لەوێن دەرفەتی ئەوە هەیە ڕەنگە خوێندکارێک پۆلی دوانزەیە یان وەجبەیەک خوێندکار ڕەنگە کۆمەڵی قوتابخانە لینک دروستکەن هەر بە پاس بێن بۆ دۆی زانکۆی ئەمریکی ببینن دەرفەتی ئەوە هەیە بچن کتێبخانە ببینن بۆ نمونە گەر تاقیگەتان هەبێ بیبینن هۆڵی خوێندنەکان ببینن یانی ئەو دەرفەتانە کراوەیە بۆ خوێندکاران؟ ئەو دەرفەتانە کراوەیە بەڵام بە شێوەیەکی جیاواز لەبەرئەوەی ئەوەی لەو ڕۆژەدا نا بە تایبەت بۆ خوێندکاران بەڵێ بەڵێ ئێمە بۆ نمونە کتێبخانەکەمان کە زۆرترین کتێبی تیابێت یاخود پرۆژەی فێرخوازەکانمان بێ لە تاقیگەکە لە باتی ئەوەی ئەوان بچنە تاقیگەکە چونکە ئەمە پێشبینی ژمارەیەکی زۆر لە میوانی بەڕێزەکەین و لینکی تایبەتمان هەیە لەگەڵ ئامادەیەکان و هەر ئامادەیەکیش لێرەوە گەر پێی خۆشە توانێت لە دوای پرۆگرامەکە پەیوەندیم پێوە بکات بەڕێزتان ژمارەی منتان لەلایە من خۆشحاڵە بم بە دابینکردنی پاس و پاس بۆیان لە خزمەتیانە ئەبین ڕاستەکەی ئێمە لە باتی ئەوەی ئەوان بەرینە تاقیگەکان تاقیگەکەمان بۆ هێناونەتە دەرەوە بۆ ئەوەی هەمووان بتوانن بە یەکسانی و بەبێ دروستبوونی هیچ پاڵەپەستۆی بتوانن. یانی یەکێک لە ئامانجەکانتان ئەوەیە کە تەواوی بەشەکانتان بە هاوڵاتیان بناسێنن. بێگومان تەواو. ئەوە زۆر باشە. کەواتە دیسانەوە من هەر لە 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 بابەتی چالاکیەک باست کرد زۆر پێم ڕاکێش بوو، بۆ نموونە خوێندکارێک لە زانکۆی ئەمریکی دەرچووە، ئەمڕۆ توانیویەتی داهێنانێک یاخود دەستڕەنگینیەکی هەیە، کارێکی هەیە، کارەکەی خۆی کۆشکێکی پێدراوە دەیە ڕۆژەش وەکو بزنسێک مەسەلەن چ شتێک بکا بیفرۆشێتەوە، ئەگەر لەسەر ئەوە زیاتر قسەمان بۆ بکەی ڕەنگە فکرەیەکیش بۆ بۆ کەسانەی کە یانەوێ ئیش بکەن. تەواوە ئێمە لەو ڕۆژەدا ئەو وەکو باسم لێوە کرد شوێنێکی تایبەتمان هەیە بۆ کاری فێرخوازەکانمان کە دەرچوون بەڵام کارەکانیان بۆ نمونە یەکێک لە فێرخوازەکان وەکو خاتوو ئەڤین دوکانێکی تایبەتی هەیە بە جلوبەرگی بووک و کۆمەڵێک کەسی تر و هەروەها master class ئەکاتەوە خۆی وانە بۆ کەسانە ئەڵێتەوانێ کە بیانەوێت فێربن لەو بوارەدا کار بکەن بۆ نمونە بەلەزەت کە ناسراوە یەکێک لە فێرخوازەکانمان لەوێ ئامادەیە لە بواری بەلەزەت ناوەکەیەتی؟ بەڵێ بەلەزەت پەیجێکی تایبەتە ڕەنگە گەر بزانن زانیاریتان هەبێت یاخود نا من لێرەوە پێتان بەخشم زانیاریەکە digital marketing ە بە زیرەکی خۆی لە ڕێگەی سەردانکردنی ئەو ڕێستۆرانتانە کە توانیوێتی وەکو بزنسێک بەکاری بێنێت و لە بەرامبەردا کار پارەیەک بڕێک پارەی دەست بکەوێتەوە هەر یەک شت هەیە بۆ ئەوەی ئاگادار بن ئێمە لەو ڕۆژەدا بۆ ئەوەی دەرفەتەکە تەنیا بۆ خەڵکی بێت و بۆ وەرگرتنی بیرۆکە بێت ئێمە ڕێگە بەو فێرخوازانە ناین کە لە بواری فرۆشتنە بابەتێکیان هەیە بیفرۆشن تەنیا بۆ نمایشکردنە بۆ نمونە. کاک هەیاس، خاتوو هەسارە کە منداڵی ئیسماعیلی خەیاتن گەر زانیاریتان هەبێت، ئەوانیش بزنسێکیان دروست کردووە تایبەت بە خۆیان جلوبەرگ ئەفرۆشن، جلوبەرگی دەرەوە بەڵام لە شێوازی مۆرکی و کەلتوری کوردایەتیا بێت. ئەمانە شتی زۆر تایبەتن و هەموویان یانی شانازی بە زانکۆکەوە کەن کە دەڵێن هەموویان دەرچووی زانکۆکەمان کە لێ ئامادەن پێیان خۆشە و دەڵێن ئێمە لە ڕێگەی ئەم زانکۆیەوە ئەم توانایانەمان وەرگرتووە کە بتوانین بیرۆکەمان هەبێت و کاری خۆمان بەڕێوە بەرین. بۆیە دەمانەوێت پەیامەکەش بە خەڵکی بگەیەنین. مایەی خۆشحاڵیە زۆر جار لە زانکۆ حکومییەکان کە دەرەچی باجەکە لێ وەرگرن دوایی هەر نایەڵن بچیتە حەوشەکەیەوە نەک خازەڵا ئەوە دەرفەتت بۆ دروست کەن بتوانن ئەوە گرفتە. نانا بە پێچەوانە و بەبێ بەرامبەر و ئێمە پێمان خۆش بووە چونکە ڕاستەکەی واجبە و ئێمە دەرچووانمان بەشێکی گرنگن لە زانکۆکەمان تۆ هەر پڕۆژەیەک بە دەرچووانی بۆ نموونە هەر پرۆژەیەک بە کاڵاکەی دەناسرێت، ئێمەش بە کاڵایان ناکەین، بەڵام دەرچووانمان بەرهەمی زانکۆکەیە، هەوڵ و ماندووبوون و ڕەنگدانەوەی ماندووبوونەکانمان لە دەرچووانەکانمانا دەبێت. بەڵێ دەستەکانت خۆش بێ پێم وابێ کاتمان شەیدا خان نەماوە هیچ دەست خۆش بێ دووبارە هەرچەنە ماویەتی بەڵام هەر پیرۆزبایی پانزەیەمین ساڵیادی دامەزراندنی زانکۆی ئەمریکی ئەکەین سەرکەوتوو بن بەردەوام بن. زۆر سوپاس بۆ کەناڵە جوانەکەتان بەڕاستی لە هەموو ڕووێکەوە زۆر تایبەت بوون و ڕێزی تایبەتیتان گرتین هیوادارین ئێمەش ئەو خزمەتەتان بکەینەوە. زۆر سوپاس. زۆر بەخێر بێیت. بەخێر بێیت مامۆستاکانی. بەڵێ ئازیزان زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا کانی ئازاد ڕێکخەر لە بەشی وەرگرتن لە زانکۆی ئەمریکی لەم بڕگەیە لەگەڵمان بوو. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست دەچینە ناو بڕێکی کورت و دواتر دەگەڕێینەوە لەگەڵتان بەردەوام بن. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. کاک ڕەشەبامەوە ڕەشەبا. ئەم پانکەیە چییە بۆ منە هێنا؟ زۆر گەڕاین لەوە بەهێزترمان دەست نەکەوت. نا لەوە بەهێزتریش هەیە. لاکت. فیلمی تۆڵەی با، scene 5، take 2. هەستە بڕۆ ئەو بەرە داگیرسێنە. کات ئەوە بەرە بکوژێنەرەوە نەفەرێ بنێرە ئەوە کەرە بێنێتەوە. ئوبەر لە هێزدا تۆرنادۆیە لە ساردیا بەستەڵەکی باکوور ئەپلیکەیشنی بۆ دابەزێنە بە ئاسانی دایگیرسێنە. دۆی میلکۆم شایستە بە خوانی تۆم. دۆیەک 100% سروشتیە و لە شیری مانگا بەرهەم دەهێنرێت و بێ مەواد حافیزەیە. ئەگەر دەتەوێت دۆیەک بە تام و چێژی سروشتی تاقی بکەیەوە، ئەوا دۆی میلکۆم بکە بە هاوڕێی سفرە و خوانەکەت. دۆی میلکۆم لە تاقیگەی تایبەت بە کارگە پشکنینی بۆ دەکرێ، بۆیە دۆی میلکۆم هەردەم بە کواڵێتی بەرز بەرهەم دەهێنرێت. دۆی میلکۆم لەلایەن کۆمپانیای سودارەوە دابین دەکرێ و دەگەیەندرێت بە سەرجەم شار و شارۆچکەکان. دۆی میلکۆم شایستە بە خوانی تۆ. دۆی میلکۆم. کۆمپانیای سودار بریکاری سەرەکی لە کوردستان و عێراق. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. دڵنیابم لینیە ئەو جپسەی وێنەی نیە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چیە؟ نینیە هەر نینیە. چپسی نینی تامێکی لە یاد نەکراوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان لە بەشی دووهەمی پرۆگرامەکەمان میوانداری دوو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی زۆر جوانمان کردووە بۆ قسە و باسکردن لەسەر بەرنامەی جەنگی وشیاری یان وشیاری تاکەکان لەو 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 جەنگە دەروونیانەی و جەنگی وشیاری کە هەیە ئێستاکە میوانداری هەرێک لە بەڕێز کاک ڕاوێژ محەممەد و کاک ئاکار محەممەد هەردوو ڕاهێنەر لێرە لەگەڵمان زۆر زۆر بەخێربێن کاک ڕاوێژ کاک ئاکار یاخوا سەلامەت بن. دڵنیام بینەرەکانمان ئێستا هەمووی ئەڵێ جەنگی وشیاری بەرنامەی جەنگی وشیاری چیە؟ پێناسەیەکمان بۆ بکەن یەکێکتان. بەڵێ کاک ڕاوێژ لە دەستی ڕاستەوە نا قەینا تۆ لەمان نزیکتری مشکلە. جەنگی هۆشیاری بە مانای کاڵاکەکردنە بنیادنانی دروستکردنی ئاڕاستەیەکی دەروونی تاک بۆ کۆمەڵگە. ئەمە پێوترێت جەنگی هۆشیاری و من پێم خۆش بوو لێرەوانێ پێش دەستپێکردنی تەوەرەکەمان باسی سپاسکردنی ئەو کەسانە و لایەنەکەم کە هاوکاری ئێمە بوون و من پێم خۆشە سپاسی مامۆستای ئازیز دکتۆر لوقمان سیوەیلی دکتۆر ئەحمە کەرکوکی هاوکار کاک ئیلیاس و کۆمەڵێک کەسایەتی تر ئەگەر ناوم بیر چوو بێ داوای لێبوردن نەکەم کە ناوم بیر چوو بێ داوای لێبوردن نەکەم بۆ ئەو بەڕێزانە. ئەمانە هاوکارتان بوون لە چی لە بەرنامەکەیە؟ پرۆگرامی جەنگی هۆشیاری کە ئەمانە ئەندامی لیژنە بوون بۆ هەڵسەنگاندنی جەنگی هۆشیاری. ئێستا گەر جەنگە وشیارەکە ئەو بەرنامەیەمان بۆ بناسێنی ڕەنگە بەشێک لە بینەر ڕەنگە دای دڵنیام دای بەشێک لە لە social media و لەوانە ئاگادار بوون بەڵام بە شێوەیەکی گشتی بزانین جەنگی بەرنامەی جەنگی هۆشیاری. جەنگی هۆشیاری یەکەم ئێمە ڕۆژێک لەگەڵ مامۆستا ئاکار بووین بیرۆکەیەکم بۆ هات ئەمە تەواوی پێش مانگی ڕەمەزان بوو بیرۆکەکم وتم مامۆستا ئاکار ئەمساڵ. ئەمساڵ پێش مانگی ڕەمەزان وتم مامۆستا ئاکار پێشنیاری شتێک ئەکەین پێم وایە ئێمە ئەگەر شتێکمان هەبێت بگوناحە بیشارینەوانێ با خەڵکانێک هەبن سوود لە ئێمە ببینن هەستاین بە ئەوە بوو کە تۆمارکردنی هەندێ بابەت هەندێ بابەت بۆ جەنگی هۆشیاری کە بۆ مانگی ڕەمەزان پەخشیان بکەین بۆ ئەمەش هەستاین بە دانانی لیژنەیەک بۆ ئەم جەنگی هۆشیاریە. وتە بۆ پرۆگرامەکە و چۆن بەڕێوە بچێت وتە هاکەزایی نەبێ هەر کەسێ هاو بڵم نە بڵێ مابەت ئامادە ئەکەین تاعەن بۆ ئەمەش خەڵکانێکی ها زۆر هەبوون پەیوەندیان پێوە کردین چەند باشە ئەتوای ئێمەش بەشدار بین بەڵام ئێمە ئەومان نەکرد وتمان لیژنە بڕیار ئەدا ئایا ئێوە بەشدارە بن یان نا واتە هاکەزایی نەبووە خۆمان خەڵکانەکە پرسن باشە پرۆگرامانە دیارە هاکەزایین هەر کەسێ وڵا بێتەوە نەخێر هەمە هاکەزایی نەبووە ئەمانە لیژنەیەکی ئەتوانم بڵێم تۆکمەش ئەمانەی بریان ناوە ئەم ڤیدیۆیانە کە بڵاو کراوەتەوانێ. کەواتە لەسەر چ پێوەرێک ئەو کەسانە وەرەگرێت کە بابەتیان هەبێت و پێشکەشی بکەن؟ یەکەم تەوەرەکان ئەو کەسێکە کەسەکە لە هەندێ شتێ لە خۆ ڕەنگدانەوەی هەبێت بەتا من باسی توڕەبوون ئەکەم بۆ نمونە ئەبێ لە خۆمان ڕەنگدانەوەی هەبێ بەڕاستی من کەسێکی توڕەم ناکرێ من توڕە بم ناکرێ من خۆم کەسێکم ڕقم دین باسی و توڕەی بکەم بابەتەکان چین کە ئەتانەوێت زیاتر گفتوگۆیان لەسەر بکەن؟ یەکەم باسی جەنگە دەروونیەکان توڕە بوون کەسانێک کە حەسوودن کەسانێک هیوایان بە ژیان نەماوە و بەدەر لەوانەش ئێمەش پەروەردەمان پشتگوێ نەخستووە باسی پەروەردەشمان کردووە لێرەدا زۆر باشە کاک ئاکار بەدەمەوە هاتن یاخود لە کاتی دەستپێکردن بیرۆکەکە و دەستپێکردنی ئەوەی کە ئێوە بتان پڕۆگرامێک دانێن لە ڕێگەی تۆمار و زانیاری ڤیدۆوە جەنگی وشیاری لاوان وشیار کەنەوە بیرۆکەی هەتانە چۆن چۆنی بوو هەستان کرد ئاوا مەسەلەن چاوەڕێتان کرد قورستر بێ یا ئاسانتر بێ یا ئەونە فراوان و گەورە بێت؟ بەناوی خوای بەخشندە و میهرەبان سڵاوی خوای گەورەتان لێبێ سەرەتا زۆر زۆر سوپاستان ئەکەین بۆ ڕێکخستنی ئەم دەرفەت و ئەم بەرنامەیە لە شاشە جوانەکەی پەیامەوە کە هەمیشە پێشەنگ بوون لە خزمەتکردن بە دین و بە خەڵکی و سەرەتا سوپاسی خوای گەورە کەم کەوا هاوکاری باشمان بوو سوپاس بۆ ئەو بەخششانەی کە بیبەخشیوین کەوا توانیمان ئەم پرۆگرامە ناوازەیە سەرکەوتوو ئەنجام بەین پشتیوان بەخوا بە سەرکەوتوویش تەواومان کردووە لە مانگی پیرۆزی ڕەمەزانا پەخش کرا و سوپاسی خێزانەکە خێزانەکەم بەکەم بە تایبەت دایک و باوکم کەوا هاوکار و پاڵپشتێکی باشم بوون و سوپاس بۆ هەموو ئەو مامۆستا ئازیز و دکتۆرە ئەزیزانەی کەوا لەم پرۆگرامەیە لەگەڵمانا ماندوو بوون هەر لە مامۆستا هاوکار ڕەفیق دکتۆر لوقمان سیوەیلی دکتۆر ئەحمەد کەرکوکی کە هاوکاری ئێمە بوون و کاکە ڕاوێژ کە بە هەمان شێوە مامۆستا ڕاوێژی کەوا پێکەوە ئەم بابەتەمان تۆمار کردووە و پێمشم خۆشە ناوی ئەو کەسانە ژوێنم کەوا لە وێنەگرتن یاخود مۆنتاژکردنی بابەت و پرۆگرامەکە لەگەڵمان ماندوو بوون کاکە ڕێکار کاکە ئیلیاس کاکە هەڤاڵ لێرەوە ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو لایەکیان حەزم کرد ناویان بێنین چونکە بەڕاستی هەموومان پێکەوە توانیمان وەکو خێزانێکەوە ئەم پرۆگرامە پێشکەش بکەین لە مانگی پیرۆزی ڕەمەزانە. سەبارەت بە پرسیارەکەی جەنابیشتان ئەو کێشانەی کەوا ڕووبەڕوومان بۆتەوە بە دڵنیاییەوە هیچ شتێ لە ژیاندا بەبێ کێشە نابێ وانە، بەڵام ئێمە توانیمان بەسەر کێشەکانا سەرکەوتوو بین بەو مەرجەی کە خۆمان ئیرادەیەکی بەهێزمان هەبێ و کۆڵنەدانێکی باشمان هەبێ بۆی کە بتوانین ئەنجامی بەین. ئەو پرۆگرامە ئێمە بۆیە ئەنجامان دا زانیمان لەم ئێستای کوردستانا کۆمەڵگەکەمان پێش ئەوەی کە دەست کەین بەم پرۆگرامە بیرمان کردەوە ئایا کۆمەڵگەی ئێمە پێویستی بە چییە؟ شتێ لە عەرەبیا هەیە پێی وترێ حاجە. ئایا پێداویستی کۆمەڵگەکەمان چییە؟ ئێمە ئەم پڕۆگرامە کە سازمان کردووە بۆیە سازمان کرد بۆی کە بزانین کۆمەڵگەکەمان چی ئەوی ئەوی پێشکەشکەین و بتوانین لێرەوە ئەو پامی کە خوای گەورە پێی بەخشیوین بیبەخشین بە کەسانی دەوروبەرمان بۆیە هەوڵمانناوە ئەو بابەتانە کە تەرکیزمان کردۆتە سەری تایبەت بێ بە هەموو چین و توێژەکانی کۆمەڵگە و بە تایبەتتریش چینی گەنجان و لەگەڵ ئەوەشا لایەنە پەروەردەیەکە وەکو مامۆستا ڕاوێژ باسی کرد لایەنە پەروەردەیەکەشمان فەرامۆش نەکردووە تەرکیزمان کردۆتە سەری. دەستتان خۆش بێ. بەدەمەوە هاتنی با بڵێن ئەو کەسانەی پێیان خۆش و یان ئەو کەسانەی کە سوودیان لێ وەرگرن بۆ پڕۆگرامەکە یاخود بۆ هاوکاری کردن. بەڵێ سوپاس بۆ خوا تا ڕادەیەکی باش یانی توانیومانە شتێکی باش پێشکەش کەین و الحمدللە کەسانێکی زۆریش پێیان وتوین سوپاسیان کردوین الحمدللە من فەزڵی خوای گەورەیە کەوا توانیمان ئەم پڕۆگرامە بە شێوەیەکی سەرکەوتوانە ئەنجام بەین کە لە مانگی پیرۆزی ڕەمەزانا پەخش کرا کە لە هەشت پڕۆگرام پێکهاتبوو واتە هەشت زنجیرە ئەو بابەتانی کە باسمانە کرد زیاتر بابەتی پەرەپێدانی مرۆیی ئەگرتەوە لەگەڵ لایەنە پەروەردەیەکەی کە تایبەت بوو بە مناڵ چونکە بەڕاستی لایەنی پەروەردەکە کە تا ڕادەیەکی زۆر گرنگی پێ نەدراوە بە حوکمەوەی کە بەندە وەکو پەروەردەکار لە ڕێکخراوێکی پەروەردەی کارم کردووە وەکو ڕایەنەرێکی پەروەردەیش هەوڵم ماوە ئەو بابەتانەی کە پێشکەشی ئەکەم وەکو کە باسمان کرد پێداویستی کۆمەڵگە بێ بزانین کۆمەڵگە پێویستی بە چییە ئەوی بۆ پڕ بکەینەوە ئەوی بۆ دابین بکەین وانە ئێمە بیر بکەینەوە بزانین چی شتێک گرنگە ئەوە باس بکەین. لێرە ئێمە باسی جەنگی هۆشیارەکەین واتە بێ شتەکە ڕەبتی بە دەروونی ئێمەوە هەبێت ئێمە سەیری کۆمەڵگەی ئێمە بکەن ئەتوانم بڵێم هیچ کەسێ نییە کێشەی نەبێت ڕاستە. باس یانی باسی بابەتەکان باسی بگرە باسی جەنگی هینم کرد چۆن ئایا بەڕاستی ژیان ئارامە ئایا بەڕاستی ژیان خۆشە یەکێک لە بابەتەکانی من ئەوە بوو نازانم بەڕێزت ئەگەر پرسیارەکەت هەبوو. منیش ویستم ئەو پرسیارە بکەم کە بەڕێزت پێشتر ئاماژەت بۆ پێم وابێ وتی بیرۆکەی خۆم بوو. ئەمەوێ بزانم چی وای لێ کردی کە ئەم بیرۆکەیەت بۆ دروست ببێت و ئەم. دروستەکە ڕاستەکەی یەکەم هەندێ ئێمە گەنجین و لەناو گەنجا تێکەڵاوین بە تایبەتی من چینێکی تایبەتم هەڵبژارد ئەویش گەنجە وەتا بۆ گشتی بە عام بەڵام زیاتر گەنج ئێستا پێویستێتی ڕاستە. کە ئیسارێکیە بۆوە کە گەنجیش ناو ناجە تێکەڵاوین ئەزانین بوونە گەنج چی پێویستە گەنج بیر لە چی ئەکاتەوە گەنج شتێک لەوانە بۆ ڕۆژێک تەعامول لەگەڵ شتێک لەوانە تووڕەبوون بوو بابەتەکە کوڕێ تەلەفۆنی کرد برادەرێک گوتی باشە تخوا کاک ڕاژم سارێکم هەیە زۆر زۆر جدیش بە جدی خۆ لە ژیانتا کەسێکی دیان توڕەی یان توڕە ئەبی لە ژیانتا هەڵبەتە ناس عەقڵشیان نییە ئەم پرسیارە ئەکەن لە جێی خۆشیانە من کە باسی توڕەبوون کەم ناکرێ خۆم توڕە بم کە کەسێکی پەروەردەکار بم ناکرێ من نەزانم مناڵ پەروەردەکەم ڕۆژێک بە شەقامێکا تێپەڕیم تەعام من ناوی شەقامەکە ناهێنم بەس بۆ کەسەکە ئەگەر ئێستاش نەبێ ڕۆژ هەر گوێ لێ بگرێت تاوانە دەچێت و زڕ بە گشتی باس دەکەم کۆمەڵگە بە شەقامێکا تێپەڕیم سەیارەیەک زۆر بە سەرعی هاتە تەنیشت منەوانێ باشە ئیستۆپی کرد زۆر بە سەرعیش تا من یەکەم جار وا وێنام کرد ئەلحاس منداڵ منداڵێکی سەکم بوو تقریبا پێنج چوار پێنج ساڵ بوو وا وێنام کرد کە منداڵەکە نەخۆشە ئەتر دەریکاتە خوارەوانێ چزان تەندروستی تێک چۆ باوکەکە هات خوارەوانێ یەکەم درگای کردەوە بە قایمی و پڕ بە قورگی هاواری کرد بەسە بەسە تەواو. بەرامبەر بە تۆ؟ نا بەرامبەر منداڵەکە. منداڵەکەی خۆی. باشە منداڵ یانی چی؟ منداڵ نابێ هاتواری کە. ئەی منداڵەکە هاوار نەکە هین نەکە یانی چی منداڵ چی پێ پێ منداڵ پێترە نەخۆش. ئەمە قسەی من قسەی پزیشکە ئەی منداڵ بێ هاواری هەریکە منداڵ بێ بڵا جوت و جرە بکە تۆزێ زیتەڵ بێت. ڕاستە. دەستی کرد بە هات و هاوار لە من. تا من خۆم پێ نەگیرا لەوێ هیچم پێ نەکرا بەس دەستم کرد بە گریان یانی تۆ حاڵەتە ببینی زۆر زۆر ناخۆشە یانی حاڵەت و کۆمەڵ حاڵەتێکی تر هەبوون کە وای لە من کرد ئەم جۆرە بیرۆکانم بۆ بێت باشە کە من کەسێک بم تۆ حەز خۆم بە ئارام ئەزم بۆ نمونە خۆم بە ئارام کەسێک تۆزە خۆم بەهێمن دە باس خەڵکی سوو لە من ببینێ نارێکم پرۆگرامێکم لەسەر تۆ ڕەبوون کرد لەسەر ئەمە. زۆر باشە کاک ڕاوێژ کەواتە ئەتەوێت لە ڕێی ئەم پڕۆگرامەوە چۆن چیت باس کردووە کەوا کاریگەری بکاتە سەر کەسانێک کە لەوانەیە تووڕە بوون و ئەعسابیان گەرم بێ هەمیشە بەڵێ. ئەتەوێ یانی ئەو پەیامەو چۆن ئەگەینی ئەتەوێ چیان یەکەم پێ بڵێی بە چ چارەسەر. شێوازێ خۆیان زۆر باشە چۆن ڕاستە. چارەسەر بکرێ؟ یەکەم چارەسەر یەکەم تەعەن تۆ هەموو شتێک وەکو وتومانە لیژنەیە ئەم پڕۆگرامەی هەڵسەنگاندووە لیژنەکە چییە؟ ئەبێ تۆ چارەسەری تیا بێ ئەبێ تۆزێک چیرۆکێکی تیا بێت تۆ باسی بکەیت ئەبێ تۆ باس ها لەسەر ئەمانە هەڵسەنگاندن بۆ کراوە یەکەم چارەسەرەکە ئەوەیە تۆ ئەگەر باشە من ئەمە پرسیارەکەم وەکو کوروەتەنی قسێکی هەیە ئەڵێ ئەگەر تۆ ناتوانێت ڕۆڵی ئاو بگێڕێت ئەخۆ نابێ ڕۆڵی ئاو بگێڕی ڕۆڵی ئاگر بگێڕێت ڕاستە تۆ کەسی بەرامبەر تۆڕەیە باشە لە کۆمەڵگەیەک هەموو هەروایە هەنی کەم ماڵ هێشتی وان مستحیلە کەسی بۆ باوکەکە بێ دایکەکە بێ براکە بێ خوشک بێ توڕێ لە ماڵەکە. ئەتۆ پێش ئەو وێنای بکە ئەگە من توڕە بم لەو کاتەیە ئەی پرسیارەکە ئەمەیە تۆ توڕە بم لەو کاتەیە ئاگرەکە دروست ئەبێت گەورە گەورە ئەبێت ئەگەم هێمن بم لەو کاتەیە بەس بە حاڵی خۆ من ئەوە تەتبیقەکەم کەسی وایە توڕەیە یا لەو شوێنە ئەڕۆم یا قسە ناکەم. ئەی گەر هەمووی توڕە بێت و. ئەخر ئەمە بە کەلە بەرە بنە یەک و نەجات دەبێ. وەکو دکتۆر کەریم قاسمستانی قسەیەکی تاوێ نازانم لە سا 90 تا 95 زۆر خلافی ئێرم دوانە نازانم لە سا ئەوەنە لە سا 95 کورد نەخۆشی دەروونی هەیە. من ڕای من لەگەڵ 100 لەسەر ئەو قسەیە ڕای خۆم وایە. بەداخەوە هەموومان گرفتمان هەیە ئیتر بارودۆخی کار و ژیان و بارودۆخی ئابووری و ئەمانە هەمووی گرفتی دەروونی بۆ هاوڵاتیان دروست کردووە. مامۆستا ئاکار بۆ نموونە وەکو مامۆستا ڕاوێژ باسی لەوە کرد ڕۆژێک دیمەنێک ئەبینم باوکێک نازانێ پەروەردەی مناڵەکە یان مامەڵە لەگەڵ مناڵەکەی بکا بە شێوازێکی ناشرین تووڕە بێ بیرۆکەیەکم بۆ دروست یەکێک لە پرۆگرامەکانی هوشیار جەنگی هوشیاری لەسەر تووڕە بوون بێ چۆن دروستە بێت چۆن چارەسەری کەین کێشەکان چین. کۆمەڵێک پرۆگرامی ترتان هەیە هەر زنجیرە ئەوانی تر چۆن سەرچاوە دەگرن یان خود ئەسڵەن چۆن هەر بڕیاری دیاریکردن و وەروا ئیتر ئەوە قۆناغەکانی تۆمارکردن و دیسانەوە لیژنە کۆتایی قبوڵکردنی. بەڵێ ئەو بابەتانەی کە پێم خۆشە باسی بکەم کەوا لەم پرۆگرامە ئەنجاممان ناوە پێشکەشمان کردوون ئەو بابەتانەی کە بەندە ئامادەی کردبووی کە پێشکەش بکرێ یەکێ لەوانە لایەنە پەروەردەکە حەز دەکەم تەرکیز کەینە سەری باسمان لەوە کرد کەوا کاریگەری social media کاریگەری تۆڕە کۆمەڵاتیەکان چییە تەلەفیزۆن چییە لەسەر منداڵ ئەگەر بە نمونەیە دەست پێ بکەین بۆ هەرێکشێ لە ئێمە کاتێ چینەوە ماڵ دەبینین کەسێکی بێگانە هاتۆتە ماڵەکەمانەوە باش نییە ئەو کەسە بێگانەیە هەندێک قسە بۆ مناڵەکانمان ئەکا وا لێکا کەوا پەیوەندیان لەگەڵ یەکا باش نەبێ ئەو مناڵەکان یانی مەبەستم ئەوەیە یاخود ئەوەی کەوا زۆر ڕێز لە دایک و باوکیان نەگرن لەوانەیە گەر تۆ ئەو کەسە ببینی ئەو کەسە بێگانە یەکسەر بە ڕێزێکەوە لە ماڵەکەت بیکەیتە دەرەوە ئەی باشە بۆ بیر ناکەینەوە ئەگەر ئەو کەسە بێگانەیە ئەو iPad ی دەستی مناڵەکەمان بێ کە بەکاری یەنێ یا ئەو مۆبایلە زیرەکە بێ کەوا خۆمان پێمانە و یاخود ئەو لاپتۆپە بێ یاخود ئەو تەلەفیزۆنە TV یە بێ ئەو تەلەفیزۆنە بێ کەوا سەیری درامایەکی پێکەین ئەو کاتە هەڵوێستمان چیە بێ وانە؟ بەداخەوە یانی بەشێ لە دایک و باوکان خۆیان نەیانتوانیوە سنوورێ بۆ خۆیان دابنێن یاخود کاتەکانیان ڕێک بخەن بە پێی کات سەیری تۆڕە کۆمەڵاتیەکان بکەن ئەگەر خۆیان نەتوانن کۆنتڕۆڵی ئەو شتانە بکەن کە سەیریەکەن یاخود کاتێ بۆ خۆیان تەرخان نەکەن یاخود سنوورێ بۆ خۆیان دانەنێن ئەو کاتە ناتوانن بە هەمان شێوە سنوور بۆ مناڵەکانیان دابنێن ئەو کاتە مناڵەکەی ئامادە نیە گوێی لێ بگرێ چونکە دایک و باوکی خۆی نەیتوانیوە بەدڵنیاییەوە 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 پێویستە خۆی پێشتر دایک و باوکەکە جێبەجێی بکا پاشان بە مناڵەکانی بڵێ وانە بەداخەوە یان ئێستا لە کەم ماڵا هەیە لەوانەیە ئینتەرنێت و خەت نەبێ وانە وە شتێکیش ئەمە تازە کەوتۆتە ناومان لە هەموو ماڵێکا ئینتەرنێت هەیە تەلەڤیزیۆن هەیە بەڵام یانی لانێ نەتوانین تا ڕادێکی زۆر نکۆڵی لێ بکەین بڵێین نابێ مناڵەکەمان سەیری تەلەڤیزیۆن کا سەیری تۆڕە کۆمەڵاتیەکان کە بەڵکو پێویستە بەپێی بەرنامەی بەپێی خشتەیە ئەمەی بۆ دابنێین بۆیە لەم پرۆگرامی جەنگی هۆشیاریە یەکێ لە بابەتەکەمان باسمان لە کاریگەری تۆڕە کۆمەڵاتیەکان کردووە کاریگەری تەلەڤیزیۆن کردووە. عەفوەن یانی وەکو زۆر جوانە ناکرێ نەیەڵی مناڵەکە مۆبایلی پێ بێ یا سەیر بکا بەڵام خۆ ئەتوانین ئاڕاستەی بکەین سەیری چی بکا توانیوتانە ڕێکە چارەیەک بۆی کە مەسەلەن منێکی برا ئەوی باوک ئەوی دایک بتوانێ مناڵەکەی بەو شێوە بەدیلەکەی چی بێ؟ ڕاست بەدڵنیاییەوە بەدیلەکانی دایک و باوک پێویستە خۆی بەدیلەکەی بۆ دابنێ بۆ نمونە کۆمەڵە یاری تری جۆراوجۆر هەیە جگە لە یاری ئەلیکترۆنیەکان ئەتوانێ ئەنجامی با یاخود ئەو یاریە فۆلکلۆرانەی کە هەمانە و یاخود ئەوەی کە مناڵەکەی سەرقاڵی ئەوە بکا بینێرە بۆ ڕێکخراوێکی پەروەردەیی یاخود ئەوەی کەوا بینێرە بۆ ئەوەی کە فێری مەلەوانی بێ وانە یا فێری ئەسپ سواری بێ وەکو قسەکەی کە عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێ بێ باسی کردووە مناڵەکانتان فێری سێ شت کەن ئەسپ سواری مەلەوانی تیرهاوێژی لێسا تیرهاوێژەکە کەمتر یانی خەڵک بەکاریێنە بەڵام مەمەستم لەو قسەی ئەوەیە کەواتە ئێمە ئەبێ پێویستە بەدیل دانین بۆ مناڵەکانمان نابێ پێیان بڵێین نەخێر نەخێر یەکێکی تر لەو بابەتانەی کە باسمان کردووە هەر لەسەر لایەنە پەروەردەکە پێم خۆشە باسی بکەم ئەو بابەتی تریش کە باسمان کرد لەسەر لایەنە پەروەردەکە کە تەرکیز کردمان کردبوومانە سەری ئەویش با بیرمان نەچێ منداڵ منداڵە یانی ئەمە ناونیشانێکی بابەتێکی ترمان بوو، با بیرمان نەچێ منداڵ منداڵە، لەوانەیە سەرێکێ کەوا بینەر یان بیسەری ئەم بەرنامەی ئێمەیە بیر لەوە بکاتەوە باشە لەوانەیە بڵێ ئەو مامۆستا مەبەستی چییە کە با بیرمان نەچێ منداڵ منداڵە. بە دڵنیایەوە کاتێک کە مناڵێکمان ئەبینین شتێک ئەشکێنێ وانە وە یاخود شتێک ئەڕژێنێ پێویست ناکا وەکو کەسێکی گەورە مامەڵەی لەگەڵا بکەین بەڵکو وەکو بە ڕۆحیەتێکی مناڵانە هەڵسوکەوتی لەگەڵا بکەین، مامەڵەی لەگەڵا بکەین، چونکە ئەو شتانەی کە مناڵ ئەنجامی ئەیا، بۆ نمونە هاتوچوونی زۆرە، بۆ نمونە شت شکانێکە، شت ڕژانێکە، وانە، ئەمانە گەر مناڵ ئەنجامی با بەشێکە لە سروشتی ڕەفتاری مناڵەکە، ئەگەر ئەنجامی با ئاساییە، ئەگەر ئەمانە نەکا کێشەیە. وانە؟ ئەمانە نەکا کێشەیە. بۆیە کاتێک کە مناڵ ئەمانە ئەکا پێویستە بە ڕوحیتێکی وەکو مناڵانە مامەڵەی لەگەڵا بکەین و لەگەڵ ئەوەشا یەک شتی تر ئەگەر خاڵێک تر باسی بکەین ئەویش ئەوەیە کە کاتێ مناڵەکەمان شتێکی وای کرد ئێمە ئەگەر بە ڕوویەکی خۆشەوە بە زەردەخەنەوە مامەڵە مامەڵەمان لەگەڵا کرد ئەو کاتە ئەویش هەست بە ئاسوودەی و بە ئارامی و بە دڵنیایی ئەکا. بەڵام کاک ئاکار لە هەندێ حاڵەتا بەڵێ. منداڵ هەندێک کار دەکا کە لەوانەیە تۆ بە خۆشی و بە ڕوویەکی خۆشەوە یانی تێگەینی بەڵام دواجار ئەبینی ئەم مناڵە بە یاری تێگا ئەم شتە هەر دووبارە ئەکاتەوە چۆن چارەسەری ئەوە بکەین؟ ڕاست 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 بەدڵنیاییەوە عەفو مامۆستا گیان. پۆبجی ئەڵێم یەکێک یاری بەڵێ بەڵێ بەدڵنیاییەوە پێویستە یانی دایک و باوک بەداخەوە یانی بەشێک لە دایک و باوکان پێیان ئاساییە کۆمەڵە پارەیەکی زۆر تەرخان کردن بۆ مناڵەکەیان بۆی کە جلوبەرگیان بۆ ئامادە بکە بۆی کەوا خواردنی باشیان باتێ پێی ئاساییە بۆ ئەمانە بڕە پارێکی زۆر تەرخان بکە یاخود کۆمەڵە یاری هەیە بەڵام یاری تریشی بۆ ئاماداکە بۆی ئەکڕێ پێی ئاساییە بەڵام بەداخۆ پێی ئاسایی نییە ئەگەر مانگی 5000 تا 20 25 30000 با بە ڕێکخراوێکی پەروەردەیی مناڵەکەی بۆ پەروەردە بکە ئێمە پێویستە مەمنونی ئەو ڕێکخراوە پەروەردەیانە بین یاخود مەمنونی مزگەوتەکانمان بین کەوا مناڵەکانمان پەروەردە ئەکەن چونکە بە دڵنیاییەوە هەر ئەمانەن کەوا ئەبنە نەوەی دواڕۆژی ئەم وڵاتە وانە بۆیە وەکو بەڵێ. ئیزافە بۆ قسەکانی مامۆستا ئاکار ئەگەر هەندێک لە ڕەخنەگران گریمان لێ نەکەن ئەمە واقعیە ڕاستیە بێ ئێمە شتانە بڵێن لە خۆمانە ڕەنگدانەوەی هەبێت کە باسی ئەوە یەکێک لە بابەتە تەوەرەکانمان باسی ئەوە بوو کە ژیان چییە بەڕاست ئەرە بەڕاست ژیان چییە؟ بۆیە لێرە باسی ئەەکەم ئەم چیرۆکە تەقریبەن تازەوە دوسێ ڕۆژ هەواڵی ئەوم پێگەیشت الحمدللە تێپەڕاندووە نەخۆشیەکە بۆیە حەزەکەم لێرە باسی بکەم نزیکەی چوار پێنج مانگ بەر لە ئێستا بوو برادەرێکی زۆر زۆر ئەزیز ڕۆژێ تەلەفۆنی بۆ من کرد وتی کاک ڕاوێژ زۆر حەزەکەم گوێم لە دەنگت بێ ئیشێکم زۆر زۆر پەلە پێتە تخوا وەرە بۆ لای من وتم چی یعنی ئیشەکە چییە وا تۆ ئێستا وا لێ هاتووە وتی تۆ وەرە بۆ لای من وتم لە کوێیتی نەخۆشخانەی هیوا ڕاستە چیەکەی لێ تێڵا تووشی شێرپەنجە بووم ئەتی تاوان پێشێ بچوم بۆ لای ئەو چوم بۆ لای دکتۆرەکە وتم باش ئەمڕۆ دێم چوم بۆ لای دکتۆرەکە وتم دکتۆر ئەمە حاڵی چۆنە بەڕاستی ئەم دکتۆر ئەم نەخۆشەمان وتی وەڵاهی تاوان قسەکەی وا بوو تۆزێ تۆزێ بێئومێدی پێوە دیار بوو منیش وا نەوچووم بۆ لای نەخۆشەکە ئەخ ئاو بچوومایە خۆ دە زندوقێ چوو کاکە ئەترسا چوم بۆ لای تو من دوو مژدەی زۆر خۆشم بۆ تۆ دوو مژدەی زۆر زۆر خۆشم بۆ تۆ هەیە ئیتر نازانم کامیانەوە باس کەم یەکەم مژدەی خوایە دووەمیان مژدەی دکتۆرەکانە لە کاتێکا دکتۆرەکان باشە من نەوت بەس ئەبوو وام بووتە بۆ بوتایە نەخۆشی شێرپەنجەش خۆتان باشە زانن شتێکە لەوانەیە کە بێت تۆزە دەروونی زۆر بەهێز بێت وتم مژدەی خوا لەگەڵ مژدەی دکتۆرەکان دکتۆرەکان ئەڵێن چەند مانگێکی تر ان شاء اللە بە مەرجێک ئەگەر فکر بۆ لای ناچێت ئەم نەخۆشە مردن و ئەم جۆرە شتانە نەچێت ان شاء اللە تۆ هەر چاکە بیتەوە ئەمە یەکەم مژدەی دکتۆرەکان بە من وتووە ان شاء اللە چوار پێنج مانگی تر تۆ تێپەڕێنیت ڕاستیش بوو یەکێک بووە ئەوەی خوای گەورە ببورن ئەوەی خوای گەورەش فەرمانی کردووە باشە ئەمین مۆشتە نەبێت ئەم ئەم گەیاندووە دوسێ شت هەیە بیکە دڵنیا بە لوی کە تێپەڕێنی دڵنیا بە لەوە خوای جامژدی خوا بێت چەند خۆش بێت شتانە بکە دەستکە نوێژ بە ئیستیخارە بکە باشەتر لەمە دووە دەستکە بە نوێژ ئیستیخارە بۆ کار ئاسانکردنی کارەکەت و دومینیشیان دوعا زۆر بکە بپاڕێوە کۆمەڵشتانە بکە وڵی خۆی گەر بێ ئومێدت ناکات ئەمە لە من وەربگرە من و تۆ یەکتر بینینەوانێ باشە ئەتی وەڵا زۆر باشە هەموو ڕۆژێک تا ئەو ڕۆژە نوێژم کرد بوو لە پێش نوێژم کرد بوو ئیستیخارەمان کرد و دات من ڕۆشتم تقریبا هەموو پێنجشەممەیەک نزیکەی ئەهانم تر هەفتی جارێک ئەچم بۆ لە هەفتەی جارێک دوو هەفتە جارێک هەر ئەو نەزڕە ئەکەوت چوار پێنج ڕۆژ بەر لە ئێستا بوو تەلەفۆنی کرد و تێ ڕاوێژ ئەی ئارام کەوێ ڕۆحەکان چۆنی باشیت؟ سپاس چی و بەخێر وتی وەڵاهی سپاس بۆ خوا چاک بوومەتەوانێ تێم پەڕاندووە ڕاستە چارە وەڵا دەستم کرد بە گریان لەو کاتە وتم الحمدللە سپاس بۆ خوای گەورە کە توانیمانە شتانە بکەین کە تر مەقسەی من لێرەش ئەوە بوو کە ئەم چیرۆکەش بوو ئەوە بوو ئەبێ شتانە لە خۆمان ڕێدانەوەی هەبێ کە من لێرە باسی جەنگی هۆشیاریەکەم ئەتێ بەلانەکەم من گەشبینم بۆ داهاتوو زۆر کەس وا وا وێنا ئەکەن ئەمن کێشەم نیە لە ژیانما دایم پێ ئەکەن و دایم نوێژ ئەکەم وا نیە کێشەشم هەیە بەڵام دواجاریش ئەبێ ئێمە گەشبین بین مادەم ڕاهێنەرین. وشیار بین ئەکرێ زۆربەی کێشەکانمان چارەسەر بێت؟ وشیار بین نا هەموو کێشەکە چارەسەر نابێت بەڵام بە زۆربەی کات. چارەسەر ئەبێت زۆربەی کات و شارێک. زۆر باشە یەکێک لەو پرۆگرامەی یان ئەوانەی کە پێویستە هەست ناکەن کات ئێمە بە تایبەت باسی پەروەردە مامۆستا تۆ زیاتر لە پەروەردە قسە دەکەی گەورەترین گرفتی دایکان و باوکان یاخود برا و لە برا خێزان لەگەڵ یەکە هاوسەرەکان کات لەگەڵ یەک سەرف ناکەن قسە لەگەڵ یەک ناکەن هەر کات دانانێن بۆ یەکتر یەکتر نابینن. بەدڵناییەوە بەدڵناییەوە یانی بەداخەوە ئێستا مەشغوڵیەتەکە ئەوەنە زۆر بووە تەرکیزمان زۆر کەمترە لەسەر لایەنە پەروەردەیەک وەکو پێشیش باسم کرانی لەگەڵ ئەوەشا کە بەشێ لە دایک و باوکان بەخەمون بۆی کە پەروەردەیەکی دروستی مناڵەکانیان بکەن بەڵام بەشێک لە دایک و باوکان هیچ ئامادە نین کاتێ تەرخان کەن بۆ پەروەردەی مناڵەکان یاخود ئەوەی کەوا لەسەر سفرێ کۆ بنەوانێ کۆمەڵێ بابەت هەیە کەوا پەیوەست بێ بە خێزانەکەی خۆیانەوە گفتوگوی لەبارەوە بکەن وانە لەوانەیە بەشێ لە دایک و باوکان کاتیان هەبێ بۆ هەموو کەس، کاتیان هەبێ بۆ تۆڕە کۆمەڵاتیەکان، کاتیان هەبێ بۆ سیکنی تەلەفیزۆن، کاتیان هەبێ بۆ هاوڕێکانیان، بەڵام کاتیان نییە بۆی کەوا گوێ لە مناڵەکانیان بگرن. ئەگەر گوێ لە مناڵەکانمان نەگرین لە قۆناغێکە کە لە تەمەنێکی کەمان، ئەو کاتە ئەوانیش کە گەورەن گوێ لێمە ناگرن و بە دڵنیاییشەوە هەتاوەکو مناڵ تەمەنی کەمتر بێ کێشەکانی کەمترە، بەڵام ئەگەر هاتوو ئەو مناڵە گەورەتر بوو و لەگەڵیشا کێشەکانی گەورەتر ئەبێ و زۆرتریش ئەبێ. بۆیە حەزیش ئەکەم یەک تەوەری تر کە لەو پڕۆگرامی جەنگی هۆشیاری باسمان کردووە لایەنە پەروەردەکان ئەوی کە باسمان کرد ئەمە دیار بوو. یەکێکی تر لە پڕۆگرامەکان لە لایەنە پەروەردەکان باسمان لە داهاتووی مناڵەکانمان کردووە. باسمان لەوە کردووە ئازایەتی لەوەدا نییە داهاتوو بۆ مناڵەکانمان ئامادە بکەین، بەڵکو پێویستە ئێمە و دایک و باوک وا لە مناڵەکانمان بکەین کە ئامادەیان بکەین بۆ ژیانی داهاتوویان، بۆیە مناڵ ئەم وشەی زۆر بەلاوە گرینگە، زۆری پێ خۆشە کە گوێی لێ بێ لە دایک و باوکیەوە، ئەویش ئەوەیە با تۆ منت خۆش نەوێ، بەڵام من هەر تۆم خۆشەوێ. ئەو تەوەرانەی تر کە باسمان کردبوو لە پرۆگرامی بەرنامەی جەنگی هۆشیاری باسمان لە گرینگی ئامانج کرد وەکو لایەنە پەروەردانە مرۆیەکە، باسمان لە گرینگی ئامانج کردو باسمان لەوە کردووە دانانی ئامانج لە ژیانمانا گرینگە، بەڵام لەو گرینگتر جێبەجێکردنەکەیەتی، بۆیە با لە ژیانماندا ئێمە هەموومان یا بە ئامانج دانەنێین یاخود کە ئامانجەکەشمان دانا با پلانی بۆ دابنێین بۆی جێبەجێی بکەین، بۆیە گەر ئامانجمان دانا جێبەجێمان نەکرد هەر دانەنانی باشترە و لەگەڵ ئەوەشا جیاوازیمان کردووە لەنێوان کەسێک کە ئامانجی هەبێ لەگەڵ کەسێک کە ئامانجی نەبێ، ئەگەر کەسێ ئامانجی هەبێ لە ژیانا دەبینین پلانی بەپێی ئەو ژیانی بە شێوەیەک بەڕێکا بەپێی ئەو پلانەی کە دایناوە هەوڵی بۆ ئەیا، خەونی هەیە و ئەگەر ئێمە خەونێکمان هەبێ لە ژیان، ئەگەر ئێمە پلان دانێین بۆ خەونەمان ئەتوانین بیکەین بە ئامانج، بەڵام گەر ئەو خەونە پلانمان بۆ دانەنا ئەو کاتە ناتوانین بیکەین بە ئامانج، بۆیە بەشێ لە خەونەکانمان ئەتوانین بیانکەین بە ئامانج تەنها بە ئەوەی کە هەوڵی بۆ بەین و کۆڵی بۆ نەین، بەڵام گەر خەونێ هەوڵمان بۆ نەیا ئەوەی کە پلانی بۆ دانێین و بیکەین بە ئامانج ئەو کاتە هەر بە خەونی ئەمێنێتەوانێ، بۆیە گەر کەسێکیش ئامانجی نەبێ لە ژیان ئەوەی کە ئامانجی هەبوو دیارە ژیانی بەپێی پڕۆگرامێکی باش و سەرکەوتوانە ئەڕوا و یەکێکیشە لە کەسە سەرکەوتووەکان، چونکە بەرچاو ڕوونە، ئەزانێ سبەینێ چی ئەکا، دووسبەی چی ئەکا، پلانی بەپێی خشتەیە داڕشتووە، پلانی داناوە کە چی ئەکا بۆ ژیانی. بەڵام گەر کەسێ هیچ ئامانجێکی نەبێ، هیچ پلانێکی نەبێ لە ژیان، بە جەستە ئەیانبینین زیندوون لە ناومانە، بەڵام لە ناخیانە وەکوو کەسانێکی مردووان، وەک ئەو کەسانە وان کەوا لە گۆڕستانەکانا بە خاک سپێردراون. یەکێک لەو تەوەرانە گەر کات هەبێ باسی بکەین، یەکێک لەو تەوەرانەی کە باسمان کردووە باسمان لە چوار کۆمەڵە مرۆڤ کردووە، مرۆڤەکان ئەتوانین بە شێوەیەکی گشتی پۆلێنیان بکەین بۆ چوار کۆمەڵەی مرۆڤ، مرۆڤە عەقڵە گەورەکانمان هەیە، مرۆڤە عەقڵە گەورەکان ئەو کەسانەن کەوا گفتوگۆی فیکری ئەکەن، مرۆڤە عەقڵە مامناوەندیەکان ئەو کەسانەن کەوا ڕووداوەکان تاوتوێ ئەکەن، مرۆڤە عەقڵە بچووکەکانیش ئەو کەسانەن کەوا شتە مادیەکان و ئەو بابەتانە تاوتوێکەن کەوا پەیوەندییان بەوەوە هەیە و مرۆڤە عەقڵە زۆر زۆر بچووکەکان ئەو کەسانەن کەوا کەسایەتی خۆیان بۆ کەسانی دەوروبەریان باسەکەن وەکو خۆ بەزلزانێ. بۆیە ئامانجمان لەم پڕۆگرامە بە شێوەیەکی گشتی دووبارە باسی ئەکەینەوە، ئامانجمان لەوە بووە کەوا کۆمەڵگە بەرەو هۆشیارتر بچێ و تەرکیزمان لەسەر لایەنی گەنجیش کردووە کە ئەزانین تا ڕادەیەکی زۆر لە دۆخی ئێستای کوردستان لە ڕووی سیاسی، ئابووری و کۆمەڵایەتی تا ڕادەیەکی زۆر خەڵک بێ ئومێد کراوە، بێ هیوا کراوە وانە؟ بەڵام لەگەڵ ئەوەشا پشتیوان بەخوا ئەم دۆخە هەر تێپەڕێنین، بەداخەوە یانی بەشێ لە گەنجان کە ئێستا یانی بێ ئومێدێکی زۆر وا دایگرتبوون کەوا وڵاتیان جێهێشت و هەندێکیان لەناو ئەو ئاوانەدا خنکان، بەڵام لەگەڵ ئەوەشا گەر ئێستا گەنجێ بینەری ئەم بەرنامەی ئێمە بیە باس لەوە کا ئەڵێ من گەنجێکم ئێستا گەر یانی ئەخوێنم بەڵام بیرم لەوە کردۆتەوە کە بخوێنم خوێندن تەواو بکەم ئەو کاتەی بێ بچمە لای کەسێکی دیکە کار بکەم کەوا هیچ شەهادە و بڕوانامەیەکی نەبێ بە لانە نەرێنیەکەی بیرەکاتەوە ئەڵێ گەر خوێندنەکەم تەواو کرد وانە مامۆستا ئەو کاتە کە دوا ئەوی کە زانکۆم تەواو کرد یان مەحەدێکم تەواو کرد یان پۆلی دوانزەم تەواو کرد ئەبێ بچمە لای کەسێ ئیش کەم ببم بە شاگردی ئەو کەسە بە شێوە نەرێنیەکەی بیرەکاتەوە بە پێچەوانەوە بیر ناکاتەوە بە شێوەی گەشبینی و ئەرێنیانەکە بیر ناکاتەوە بڵێ گەر هاتوو من ئەم خوێندنەکەم تەواو کرد توانیم لە ئەزموونێکم هەبێ لە پسپۆڕێکم هەبێ لە خوێندنەکە ئەو کاتە با کەسانی تر بێنە لای من کار بکەن وانە؟ ئیزافە بە قسەکانی کاک ئاکار. گەنجان ئێمە تۆزێک بەس عادی ئەوەن بەداخەوە قسەی هەندێک لە گەنجەکان کە هیچ هەوڵ نادەن هەر ڕەخنە ئەگرن حکومەت ئاوایە حکومەت ئاوایە حکومەت ئاوایە حکومەت گەندەڵە حکومەت باشمان بۆ ناکە حکومەت ئاوایە تا دوایی بێ ئاگان لەوەی کە خۆشمان بەشێک لە گەندەڵیەکانین ئەم مۆبایلەی دەستی منایە ڕۆژگارەکە وای لێ هاتووە ئەستوانم بۆ ئەم مۆبایلەوانێ بێ بەرامبەر فێری زمانی بم فێری زمانێ بم هەر بێ هەنێ تر ڕۆژگارەکە وای لێ هاتووە ئەمە گەندەڵی نییە گەندەڵی چی گەندەڵی لە پارە بدزی پارە بەیتە دەر وڵات ئەمەش گەندەڵی پێوە دەرکە من وڵاتێکە لە مۆبایلێک لەدەستی منایە بەبێ ئەم مۆبایلە ئەتوانم بەبێ بەرامبەر فێری زمانێ بم ئەی بۆ هەوڵ نادەن یانی گەنجان ئێمە زۆر بەداخەوە سێژەکەم تۆزێک تاڕە تا ڕادەیەک وایە تۆزێ بێ ئومێدن ئومێدەکەشان خۆیان هۆکاری کراون تەعم بێ ئومێد کراون بەڵام خۆشت هۆکاری کەواتە کاک ڕاوێژ لە ڕێی پێشکەشکردنی ئەم هەموو بابەتانەوە وەکو پرۆگرامی تا چەند توانیوتانە کاریگەری لەسەر تاکەکانی کۆمەڵ بە گوێرەی ئەو پەیوەندیانەی کە پێمانەوە کراوە. ئێوە تەنها ئەم بابەتانە لە ڕێی ئەو پرۆگرامانە و لە social media یە بڵاویان ئەکەنەوە یاخود ڕێگایەکی دیکەتان هەیە بۆ. تا ئێستا بەس social media بوو ئەویش لە social media ی برای ئەزیزم کاک دکتۆر دانا نۆزەر لە گروپەکەی بەڕێزیان لە گروپی جەنگی هۆشیاری کە هەر ناوەکەشمان بە ناوی ئەوەیە و تا هەر خودی ناوەکەش لەو وەرمان گرتووە جەنگی هۆشیاری لێو وەرمان گرتووە سپاس بۆ بەڕێوەبەرانی ئەوێش کە هاوکارمان بوون کە لە پەخشکردنی ئەم پرۆگرامانی ئێمەدا هەڵبەتە زۆر لایەنی تریش هەبووە من ناڵم وەڵا بەس زۆر کەسی تر هەبووە لایەن و تا حزبیش هەبووە ویستیانە خۆیان بکەن بە خاوەنی ئەم پرۆگرامەی ئێمە بەڵام وامان بە باش زانیوە کە شتی وا نەکەین یانی سەربەخۆ بە باشتر لەوەی کە لایەنێکی سیاسی ئێوە زیاتر ئیش لەسەر دەروونی تاکەکان ئەکەن وایە؟ دەروونی تاک بەڵێ زیاترمان ئێمە کاریگەریمان لەسەر ئەوەیە هۆکار ئەوەیە و سپاس یانی بە جدی زۆر زۆر دڵخۆشم کاتێک کە ئەو پەیوەندیانەی کە پێمان ئەکرێت کە چەندە کاریگەریمان هەبووە سپاس بۆ خوای گەورە ئەمە feedback ی باشتان بۆ هاتووەتەوە. فەزڵی پەروەردگارە بەسەرمانەوەیە و سەرەتاش لە پێش ڕەمەزانیش بوو کاتێک کە دروستبوونی بیرۆکەکە تو مامۆستا هاکار ئەگەر ئێمە شتێکمان هەیە بەڕاستە کۆمەڵە خەڵک هەیە کۆمەڵە گەنج هەیە کۆمەڵە کەس هەیە ئەڵێ باشە ئەبێ بگەن بە فڵان کەسایەتی بگەن بە فڵان کەسایەتی ئینجا بێ باشن باسی ئەم شتانە بکەن. ئەمەش تم باشە تا ئەگەین بۆ من گەشت بۆ من ماساکە من هەوڵم نەیە ماساکە هەوڵی نیە ئەو هەوڵی نیە و یانی تا ئەگەین فڵان کەسایەتی ئێمە با دانیشین و فڵان مۆدێل چی بێ قسە بکە لەم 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 کات بۆ مەجال بێڵین social media ئێمەش ئەچین لە خۆمانە social media جوان بکەین. دەستتان خۆش بێ. یەک ئاماژە بە خاڵێکی تریش بین یانی ئامانجی ئێمە لەم پڕۆگرامە هیچ ئامانجێکی مادیمان نەبووە تەنها ئامانجمان ئەوە بووە ئەو پەیامی کە خوای گەورە پێی بەخشیوین بیبەخشین بە کەسانی دەوروبەرمان و بتوانین جێپەنجەی خۆمان دیاری بکەین و بتوانین سوودێکمان هەبێ بۆ کۆمەڵگەکەمان ڕەنگە لە دواجارا مادەشتان ئەو سەرف ئامانجمان کردبێ لە تۆمارکردنەکانا نەک مادەتان دەست نەکەوتبێ. تەبعەن تەبعەن. دەستتان خۆش بێ گەورەتان کردین مانوو نەبن لەشتان ساغ بێ ئیشەڵا بەردەوام بن مادام کاریگەری هەبووە بە دڵنیایەوە پێویستە هەموو بابەتانەی هەڵتان بژاردوون ڕەنگە دەیان شت بابەتی تریژە بن هەر پێویستتر بن بۆ کۆمەڵێک تەمەنی سەرووتر یا خوارتر لەشتان ساغ بێ نموونەتان زۆر بێ پێویستن بۆ کۆمەڵگا مامۆستا ڕاوێژ محەمەد و مامۆستا ئاکار محەمەد هەردوو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی زۆر زۆر بەخێر بێن. دەستەکانی ئێوەش خۆش بێ هەمیشە سەرکەوتن لە ڕێتان بێ دەستان خۆش بێ. سپاستان ئەکەین. بەڵێ بینەرانی ئازیز پێم وابێ ڤیتیەکمان هەیە. بەڵێ ڤیتیەکمان هەیە لە قەزای وەڵا نازانم شەیدا لە شوێنێک نووسراوە با هەڵە نەیڵێن دوایی تووشی هین نەبین لە شارەزوور تاقیکردنەوە کراوە لە کتێبی گوڵاوی سەرمۆر دیارە گوڵاوی سەرمۆر باس لە ژیانی پەیامبەری ئیسلام درودی خوای لەسەر بێت دەکات وەروا سیرەی ژیانی پەیامبەرە یاخود باشترین یان جۆرێک لە جوانترین و سادەترین کتێبە کە کرێ بە خوێندنەوەی قۆناغەکانی ژیانی پەیامبەر ئیسلام درودی خوای لەسەر بێ شارەزا بیت تاقیکردنەوەیەک کراوە لەو کتێبەیا بۆ ئەوانەی ویستویانە بەشدار بن هاوکارمان سۆیب محەمەد چۆتە ئەوێ و ڤیتێکی لەو بارەیەوە کردووە و پێکەوە بینەری دەبین. کتێبکان لە سلێمانی یا لە کەلار و دەربەندیخان و بەشداریان کردووە برا خوشکێک ئەگەر. پوختەکەی پوختەکەیمان هێناوەتەوە. کاتێک کە پێغەمبەردا ئەنجامی دا ئەنجامی دابێت جەنگی کام جەنگە بوو؟ سەرەتای ڕەمەزانە وەکو ئەنجومەنی قەزای شارەزووری کۆمەڵی دادگەری لە برایان و خوشکان بڕیارماندا کە پێشبڕکێیەک ساز بکەین بۆ خوێندنەوەی کتێبی. ژیانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ناوی گوڵاوی سەرمۆر بۆ سنووری قەزای شارەزوور و دەوری دەوروبەری هەر بەشداربوویەک کە ئارەزوومەندانە بەشدارەکات. مەعلومات و زانیاری هەبێت لەسەری نابێ لە خۆتانەوە یەکسەر بۆ شایەت. مەدیان چەند خاڵ بوو هەر تەنها خاڵەکان نووسیوە نووسراوە ژمارەی خاڵەکان یەکەم سەرکردەی غەزای بەنو موستەلیق کەی ڕوویدا؟ سەرەتا کتێبەکەیان پێ قورس بوو یان و زۆرە ژیاننامەکە زۆرە بۆمان هەزم ناکرێ بەڵام سوپاس بۆ خوای گەورە بە گوڕوتینێکی باشەوە کۆمەڵێک برا و خوشکی بەڕێز هاتن بەشداری پڕۆژەکەیان کرد و و تا ئێستەشەوە بەردەوامە و پڕۆژەکە بە سەرکەوتووی بەڕێوە ئەڕوات و هەدەفی سەرەکی و ئامانجی ئێمەش لێرەیە هەدەفمان ئەوە بوو کە گەنجان، خوشکان، برایان هەموویان ئاشنا بن بە ژیانی پێغەمبەری سەروەرمان علیه السلام. جەنگی ئوحودا ڕمی پێغەمبەر ص بەر کێ کەوت و پاشان بەو ڕمە مرد؟ بەڵێ بە 34 گۆڕین 34 ئاوا ئە گرنگترین ومانە لێرە کەوا 34ەکە گۆڕین بەمە ئەتوانن بینوسن بە سەریعی. کە بڕیارم دا بەسم کردووە بە خوێندنەوەی بە حەقت ژیانێکی زۆر جیاوازی هەیە لە ژیانی هەموو ئێستامان ژیانێکە کە بەڕاستی سوودم لێ بینیوە لە کاتە سەختەکان لە کاتە ناڕەحەتەکانە و ئەم ئیمتیحانەش خۆی تاقیکردنەوەیەکی زۆر بە زۆر یانی زۆر سادەیە لە چاو ئەو تاقیکردنەوەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم بەسەری هاتووە بەڕاستی تاقیکردنەوەی ئاخیرەت زۆر لەمە گەورەترە ئەمە خۆی پەیامێ بوو کە پێمان دەڵێ ئەم تاقیکردنەوەیە چەنێ سادەیە هەوڵ بدە بۆ تاقیکردنەوەی گەورەکە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆی بۆ ئامادە کردووە. وەکو بەشداربوویەکی پڕۆژەی تاقیکردنەوەی گوڵاوی سەرمۆر کە تایبەتە بە ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەمە نەک تەنها تاقیکردنەوە بێت ئەمە پێویستەکە لەسەر تاکی موسڵمانە کە بیخوێنەوە چونکە پەیوەستە بە ژیانی ئێمەوە باس لە ژیانی تایبەت بە موسڵمانانەکە بۆیە پێویستەکە مەرج بۆ تاقیکردنەوە دانەنێین و پرسیارەکانیش خۆش بوون چونکە هەر پێویستەکە بیزانین و و لە ژیانی ڕۆژانەمانەشدا بەکاری بێنین و پرسیارەکانی خۆش بوون و ئاسان بوون ئیشەڵا هەمووی دەرەجەی تەواویش ئەهێنن. بەڵێ ئازیزان لە بەشی سێیەمی پرۆگرامەکەمان باس لە سوودەکانی گیا بەهارییەکان ئەکەین یاخود دەرمانی کوردەواری. کە لە گیای سروشتی و گوڵەکانەوە سەرچاوە دەکرێ لە کۆن زۆر زۆر کاریگەر بووە بە ئێستەشەوە لە پاڵ ئەو دەرمانە کیمیاییانەی کە هێن زیانێکی زۆریان هەیە لە پاڵ سوودەکان گەڕانەوەیەک ئاوڕێک بۆ دەرمانە گیاییەکان بە تایبەت بۆ زانیارانەی کە ئێستە هەیە و بۆ تەکنۆلۆژیا باشانەی بۆ وەرگرتنی سوودەکەیان وەروا جیاکردنەوەی چۆنیەتی بەکارهێنانیان بە میوانداری زۆر بەڕێز کاک ئیبراهیم قادر شارەزایەکی ورد لە گیا دەرمانیەکان یاخود دەرمانی کوردەواری شرۆڤەی سوودەکانی گیا بەهاریەکان دەکەین. کاک ئیبراهیم زۆر زۆر بەخێر بێن. زۆر سپاس جەنابت. مەمنونم سپاستان دەکەم. گەر لەوەوە دەست پێ بکەم وەرزی بەهار بۆ کام گیا دەرمانیە کە لەم وەرزەیا هەیە فرسەتە و لەدەستمان نەچێ ئەو تۆزەشی کە ماوە بە تایبەت ئەوایی کە با بڵێین بە ڕاستەوخۆیی پێویستی بە موختەبەر و کۆمەڵێک گۆڕانکاری نیە سوودی ڕاستەوخۆی لێ وەربگرین. بسم اللە الرحمن الرحیم ئەگەر سەیری ئەم کەون و ژیان و زەوی و ئەوەی کە خوای گەورە بۆی فەراهەم هێناوین سەیری کەی بەڕاستی یعنی هەتا ورد بیتەوە شت زیاتر فێرەبی و یعنی ئەوەی کە خوای گەورە بۆ مرۆڤی دروست کردووە بەتایبەت. من حەزەکەم ئەم جارە جیا لە هەموو جارەکانی تر لە مادەیەکەوە دەست پێ بکەین کە نە باسمان کردووە و نە باسیش کراوە. ئەوە جوانە. کە نە گیاشە و نە هیچ ئەوەیە تەنها ئەو ئاوەیە کە خوای گەورە بۆی دروست کردووین. چونکە بە خواردنەوەی ئاو چۆن ئاو زۆر ئاومان هەیە وەکو هەر لەلایەنی شەرعیشا من خۆم زوو خوێندوومە کە ئاوی پاک و پاکەرەوە و پاک نییە و پاکەرەوەی بەهەرحاڵ بەس ئێمە باسی سوودەکانی ئاو بکەین ئاو ئەگەر بێیت بە جوانی بیخۆیتەوە کە خوای گەورە ئەگەر ورد بیتەوە ئەفەرمێ وجعلنا من الماء كل شيء حي افلا تبصرون ئێوە نابینن ئێمە بەهۆی ئاوەوە هەموو شتێکمان بە زیندوو ڕاگرتووە و ئەگەر سەیری کەی لە یابانیش و لە ئەمریکاش توێژینەوەی کۆنیش و نوێش کە کراوە چەنێ بەهێزە کاتێک تۆ پەرداخێک ئاو ئەیەنی هەر ئەوەندە ئەڵێی بسم اللە الرحمن الرحیم ئەوەش مەڵێ هەر بڵێ خۆشمەوێیت بڕوا بکە کە پرۆفیسۆرێکی یابانیە لە تۆکیۆ لە شاخەکان لە sample ی وەرگرتووە لە سەرچاوەکە کەمێک دوای سەرچاوەکە لە ناو تۆکیۆە لەوە لە دوای ئەوە و کاتێک کە قورئانی بەسەرا خوێنراوە هاتووە تاقی کردوێتەوە کاتێ قسەی ناشرینی بەرامبەر کراوە و کاتێ ئەم ئاوا قسەی خۆشەویستی لەگەڵا کراوە تەنها بە وتەیەکی بڵێ خۆشمەوێی لە پێشا سەیری بکە بە میکرۆسکۆپ و بیەنە پێشەوە گەردێکی ئاساییە دوایە وەکو گوڵی لێ دێ گەردەکەی. گۆڕانکاری لە گەردەکانی و جیناتی ئاوەکە دروست. بەڵێ جا کە گۆڕانکاری لە گەردەکەیا دروست بوو ئاوەکەش بەسوود دەبێ. ئێمە سەیری کەین ئەگەر لە کوردەواری و لە ئێستەشا کە خۆم ئەنجامی ئەدەم مەسەلەن دوێنێ ئافرەتی هاتە لام بۆ خۆشی نێرسە خەڵکی پیرەمەگرونە هەر قەدەری خوا هات بۆ عیلاجی شەکرەی باوک و دایکی، وتم بێزەحمەت دادە تۆ بۆ ئەوەندە ترساوی؟ وتی یانی ترسی چی؟ وتم تۆ جوابم بەرەوە تۆ زۆر ترساوی و هۆکارەکەی چییە؟ کەسێکی لەگەڵا بوو ئەویش ئافرەتێکە بوو وتی ئەی دوێنێ غازەکە گڕی نەگر من هاتم کوژانمەوە و پشتمان نا بەسەریا و وتی زۆر زۆر ترساوم بەڵێ ئێ وتم دادە بە دەموچاو تۆ دیارە ئەم ترسەش با هەر بێ بە ئەوەی کە بۆ شارەزایی خەڵک و بۆ هەموو کەسێک و فی سبیل اللە بۆی خەڵک بزانێ ئەیەنی پرداخێک ئاوەیەنی سێ سەڵاوات سێ استغفراللە و سێ جار لئیلاف قریش سورەتی قریش و دووبارە سێ سەڵاوات و سێ استغفراللە بۆچی ئەم سەڵاوات و استغفراللە لەم لاو لاوەتی لەبەر ئەوەی هەر شتێک پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمێ لە پێشیا سڵاوات و لە دوای سڵاوات هەر دوعایەبی خوای تەعالا وەریەگرێ ئەیەنی بەسەر ئاوەکای خوێنی دوای ئەوە کەمێک هەیە لە دەموچاوی ئەیخواتەوە بڕوا بکەن نەخۆشی وای لێ هاتووە وەکو نەفسی لێ هاتووە شەکرەکان زۆربەی مناڵ لە سەدمە و لە شەکرەوە یاخود دەعمێکە یا دەنگێکی گەورەیە یا تەقینەوەیەکە یا ترسێکی لە کەسێکە لە شتێکە لە خەوێکە ئەمانە تووشی ئەو حاڵەتە ئەبن تەنها بە خوێندنی ئەو ئاوە ئەو ئایەتە بەسەر ئەو ئاوەیە یعنی لە ڕۆژێکا ئەنسۆلینەکەی لە یەکەم 24 سەعاتی یەکەما ئەتوانی ئەنسۆلینی بۆ کەم تاقی کراوەتەوە ئەمە هیچ بەڵگەیەکت؟ بڕوا بکە خۆم بەڵگەم لایە ئێستە لە لە هاندەکەما هەیە کە لە هەولێر نەفەرێک و زۆر کەسی کەش بەڵام هەموویم تەسجیل نەکردووە بۆی بە نامەی بینمان ئەو دوورە کە ئەنسۆلینی لێیاوە کە ئێسە بەس دەرمانی شەکرەشم ماوەتێ لەگەڵیا دوای ئەوە ئەنسۆلینی لە سێ بەش لە چوار بەش بەشێکی لێدا ئێسە و وەزعیشی لە جاران زۆر باشترە. شەوێک برایم شەکرەکە و کۆنتڕۆڵ کردیان هەر چارەسەرێک کرد چونکە پێم وایە شەکرە چارەسەر ناکرێت. دووبارە ئەوە چینەوە ناو بابەتێکی قووڵ کە تا ئێستا شەکرە چارەسەرێکی بنەبڕی نییە بەڵام خۆشبەختانە وە سوپاس بۆ خوای تەعالا ئەمە بۆ یەکەم جارە هەرچەنە نیازم بوو لە مەراسیمێکی زۆر گەورە بیڵێم بەڵام ئێستا تەواو هەر ئەوەندە باسێکەم ئەوی هەڵەگری بۆ دوای. مستەکسە کوشتەکانی ئەوە ناکەم عیلاجی شەکرە ئەوە من لای خەڵک ئێستا من هەر وەکو شوێنەکەی من بە عیلاجی شەکرە ناسراوە کە عیلاجی شەکرەمان هەیە تەسویرم کردووە لە پێشا و لە دواییە فەحسی HbA1c کە ئەمە قیاسە بۆ چارەسەری ئەم شەکرە کە پێوترێت شەکرەی تەراکومی یاخود سێ مانگە بە کوردیەکەی خۆمان ئەگەر لە پێنج و خوار پێنجەوە بوو ئەمە شەکرەی نییە چواردەمان هەیە پانزەمان هەیە کە ئەمە زۆر زۆر شەکرەیەکی بەهێزە دوانزەمان هەیە دەمان هەیە کە بەو عیلاجە هاتووەتە سەر چوار و پێنج و تەواو خوای تەعالا شفای یاوە ئەمە چارەسەری بنەبڕ و ئێستەش نووسراوەکەی لە ناو هاندەکەما هەیە کە بە PDF لە ئەمریکاوە بۆیان ناردووم کە من ناردوومە بۆ ئەوێ مایەی شانازیە چەند جار ئەڵێم کە تەئید کراوە لە کالیفۆرنیا و ان شاء اللە ئەوە. لە مەراسیمێکی تایبەتە. بۆ هەموو تەمەنێکە بێ ئەو دەرمانەی بەڵێ بۆ هەموو تەمەنێکە بێ، بەڵام زۆربەی هاوڕێکانم ئەڵێن شەکرەی جۆری یەک تاوانێکی زانستییە ئەگەر بڵێی من چارەسەری ئەکەم. ئێمە باسی دوو ئەکەین. جۆری دوو کە ئێستا جۆری دووش بە هیچ شێوەیە چارەسەری نا. خەڵکانێکن 30 ساڵە، 28 ساڵە، 25 ساڵە، بیستە ئیتر لەوە خوار حەوت ساڵ دە ساڵ ئەوانەیە عیلاجە خۆن کە ئەم چارەسەرانە ئەبێتە هۆی وێرانکردنی مەعیدە، گورچیلە، زراو، جگەر، هەموو فلتەرەکانی لەش بە تەواوی عەزێت هەیە و ئەبێتە هۆی هەتا هەندێکیان ئەبێتە هۆی دروستکردنی بەردی زراو و کەمبوونەوەی بەرگری جەستە و ئەبینی کە شەکرەکان چۆن هەرچەند ئێمە مەوزوعمانەوە نەبوو بەڵام داخڵ بووین پرسیارەکەی دادە چۆن شەکرە ئینسان لاواز لاوازەکە نەک لە هەر جەسە و لە جسمیا هەر لە تەواوی ئۆرگانەکانیا کە ئیشی چاو وەکو خۆی ناکا و گورچیلە وەکو خۆی ناکا هەمووی گۆڕانکاری تەواوی بەسەرا دێ. کاک ئیبراهیم ئەو عیلاجانەی کە تۆ بۆ هەموو نەخۆشیەکان بەکارێنی هەمووی لە گیا بەهاریەکان دروستیەکەی؟ مەرج نیە بەهاری بێ یەعنی گیاکان ئێمە گیای بەهاری وەکو سیستەمێکی خۆراک بەکارێنین خەڵکانێک کە خۆشبەخسانە بەختانە ئەگەر سەیری کەی 20 ساڵ پێش ئێستا لەگەڵ ئێستا ئێستا بەکارهێنانی زیاترە بەهۆی ئەوەی جەنابتان کە ئێوە ئاوا باسێکەین خەڵک سوودێ بینێ و من لای جەنابتان بیرم دێ ڕەمەزانێک بوو قسەم کرد ئەلێرە بەیانیەکەی ئافرەتێک هات وتی من چەنێکە بەهۆی التهابی گوێی ناوەڕاستەوە ئەناڵێنم بڕوا بکە ئەیو ئەڕۆشتم جا تەوازنت تێکە یا گوێی ناوەڕاست ئەتەوێ بەم لا بڕۆی بەولایا هەنگاوەکانت جوانی یا ئەکەوی هەندێ جار ئەکەوی نەخۆش هەبووە سەری تەقیوە یاوێتی بە کاشیا کەوەندە ناڕەحەتی کردووە بڕوا بفەرموو وتی هەر شەو کە ژنێکی بەتەمەن وتی شەو لە پەیام قسەت کردووە تێم کردووە شەو هەرشا بە دار بەرنامەکە وتمە پیازێکم بۆ بێنن تێم کردووە بڕوا بفەرموو وتی دوای یەک سەعات دوو سەعات کێشەم نەما ئەمتوانی بە جوانی بڕۆم وتم چوار پێنج شەو تێی کە و سوپاسی خوای تەعالا کەین کە ئێمە بتوانین بە هەر کەسێ بێ لە وڵاتەکەمانا بە هەر موسوڵمانێ کورە بە هەر مەسیحیە بە هەر ئینسانێک کە بینایەکی خوای تەعالایە دروستی کردووە ئێمە بتوانین بینە هۆی سوود گەیاندنی. دەسەکانت خۆش بێ یاخوا بە دیاریکراوی پێم خۆشە هەنێک زانیاری ئاوا بە بە خێرایی کە لە بەهارا کە ئێستا تەقریبەن ئیتر خەریکە کوێستانەکان تۆزێک بەهارەکەی هێشتا باش ماوەتەوە هەنێک خواردن هەیە زۆر جار هەڵی ئەگرین و ئەیکوڵێنین و ئاوەکەی ئەڕژین و ئەمانە زۆر جار ئەو گرفتەمان بۆ دروست ئەبێ پێم خۆشە بزانم ئەمانە بەڕاستی سوودەکەیان ئەڕوات وەکو زەردکراو هەڵیان ئا ئەمە ئەمە چ سوودێ سوودەکەیان ئەمێنێتەوە لێمان تێک ناچێ یا خوا دایەتی بە fresh ی بۆ ئێستا بیخۆین باشترە زۆر خەڵک ئێستا تووشی ئەو گرفتە ئەبێ ئەچێ لەو شاخە یەک نیا خۆی هیلاک ئەکا کە چییە لە freezer ێک یان لە شوێنێک دایەنێ و دوایی ڕەنگە هیچ ئیسفادەشی نەمێنێ. ئێمە هەر هەمووی سوودی هەیە بەڵام. ئەولاتر و باشترین ئەوەیە بە fresh ی بیخۆی. با بێمە بەس مەسەلەن باسی کاردوو بکەین. ئەیەنی کاردوو ئەگەر تۆ بێنی ئاوا بە fresh ی بیخۆی کۆمەڵێ مادەی باشی تیایە. مادەیەک لە ناو کاردویا هەیە ئەتوانی ئەگەر دەری کەی ئەبێتە هۆی عیلاجێکی زۆر باش بۆ غودە. با بڵێین ئەو مادەی جیاکەینەوە یا بێین بە fresh ی بیخۆین. جیاوازی ئەمە چییە؟ ئێمە هەتا بیرکەیتەوە لە دروستکراوەکانی خوای تەعالا کە یەکێکە لە عیبادەتە ئیهمال کراوەکان کە لە دوای نوێژەوە زۆرترین خێرت بۆ ئەنوسێ لە لای خوا کە تفکروا فی خلق اللە بیرکەیتەوە لە دروستکراوەکانی دوای ئەوە یەقین و دڵێ وای لێدێ کە تۆ ئەتوانی بەوە بۆت سابتە بێ کە خوای تەعالا چی بۆ تۆ دروست کردووە ئەی ئینسان لەسەر ئەم زەوێیە. کاردوو ئەگەر ئاوا یا هەر گیایەک ئاوا بیخۆی مەسەلەن ئێستا کورکومین دەرێنن کیلۆیەکی بە نزیکی 500 هەزار دۆلارە لە زەردەچەوەش خۆی کیلۆیەکی بە دوو سێ هەزارە باشە کورکومین ئەو کورکمین مەبەستت زەردەچەوەی لێ دروست دەکرێت. کورکومین مادەیەکی فەعالە ئێمە هەموو گیایەک مادەکانی ناوی چەند مادەیەکی تیایە ڕاستە. کورکومین ئەو مادە فەعالەیە کە لە ناو زەردەچەوە هەیە کە دەریکەی بۆ بەهێ بەرگری لەش و بۆ ئەژنۆکان و مەفاسیل و ڕۆماتیزمە زۆر سوودی هەیە. ئایا ئێمە کورکومین بخۆین باشە یا زەردەچەوە بخۆین؟ ئەوە پرسیارێکی زۆر زۆر گرنگە بۆ خەڵک. لە کاتێکا کورکمیلەکە لێرە خۆی هەیە ئیتر بۆ بچین لە زەردەچەوە کورکمیلەکە دەربێنین مەبەستت ئەوەیە؟ کورکمینەکە ئەگەر دێی زەردەچەوە ئەخۆی کۆمەڵێ مادەی سوودی تریشی تیایە کە زۆر سوودی لێ ئەبینی بەڵام تەنها یەک جیاوازیمان هەیە لەمەیا. جیاوازی ئەوەیە ئەگەر بتەوێت تەنها بۆ ئەژنۆکان و جومگەکان و ئێسقان بیخۆی کورکومینەکە باشترە بەس ئەگەر بتەوێت سوودێکی زۆر زیاتری لێ ببینی. مەسەلەن کەسێ ئەشنۆی وێرانە عەینە ئەگەر کورکومینەکەی دەستکەوێ باشترە لەبەرئەوە ڕاستەوخۆ شێوازی بەکارهێنانەکەی چۆنە؟ ئەویش کراوە بە تابلێت و بە کەپسول و ئەوانە ئەخورێت ڕۆژانە دوو جار بۆ سێ جار ئەخورێ کەواتە ئێمە هەر گیایە کە خوای گەورە بۆی دروستی کردوین ئاوا بیخۆی زۆر سوودی هەیە بەڵام پێویستی بە دووبارە بوونەوە و کاتێکی زۆرتر هەیە تا بتوانی ئەو سوودە بۆ خۆت ئەوە بکەی مەسەلەن ئێمەین خەڵکانی ئێمە ڕۆژ تا ئێوارە مەسەلەن یا بەتایبەت گەنجەکانمان هەتا تەمەنی خوار 25 ساڵ زۆربەی خەریکی fast food و مەسەلەن پیتزا و ئەم بەرگر و چی و ئەم بەزمانەیە ئەگەر تۆ بێیت ئەم تۆڵەکەیە یا ئەم کاردووە یا ئەم هەرچی ئەم قنگێرەیە ئەم قارچکەیە قارچک ئەگەر لە ئەوروپا سەیری کەی فطری ئەرز یەکێکە لە گران تەسەورەکەی لە دەرەوەی وڵات تا 1000 دلار ڕوا کیلۆیەکی. ڕاستە بەشێک لە دوومەڵانیش وابزانم زۆر گرانە نازانم ئەوانیش هەر لە ڕووی تۆبینەوە. دوومەڵانیش ئێستا حالێن من ئەم ماوەیە کڕیم بە 50 هەزار. 50 کیلۆشم کڕیوە مەسەلەن. ئیستفادەیان چی ئەوان سوودیان چیە؟ دۆمەڵان بۆ چی بەکار ئەگەر ئەهێنرێن؟ سەیری کە ئێمە ئەم مرۆڤەی ئەم بینایی کە خوای تەعالا دروست کردووە لە هەموومانا جیناتی مەسەلەن شێرپەنجەیی هەیە جیناتێک هەیە تۆ لە باو باپیرانەوە لە ناو DNA یەکەی ئێمەیا ماوەتەوە مەسەلەن باپیرەی من کەسانێکی حەو پشتی من شەکرەی هەبووە ئەم جیناتە لە ناو منا وجودی هەیە ئێستە ساحەکە لە دەست خۆمایە ئایا من بەزەیم بە خۆما دێتەوە و یاخود کەم ڕۆشنبیرم یاخود ڕۆشنبیریشم هەیە بەڵام نەفسم وای لێ کردووم زاڵ نابم بەسەر خۆما بە خواردنە خراپەکان یاخود چەنێ بیرەکەمەوە لە خۆم و نەوەکانی داهاتوو چۆن ئێستا تۆ پلاستیکێک لەو دەشتەیا فڕێ ئەدەی ئەبێتە مایەی نەگبەتی بۆ خۆشت و نەوەکانیشت ئایا جسمی خۆشت چەنێک تۆ گرنگی پێ ئەدەی ئەم جیناتە لە وجود لە ناخی ئێمە وجودی هەیە. تۆ دێی جیناتی باشیش هەیە دێیت ئایا بەم خواردنانەی کە ئێمە باسیەکەی ئەتێی جیناتە خراپەکە ئەمرێنی یان ڕای ئەگری یان تەئخیری ئەکەی بۆ ئێمە خەڵکانمان بەتەمەنەکانمان زیاتر توشی نەخۆشیە درێژخایەنەکانە بن لەبەر ئەوەی ئەم مرۆڤە بەرگری لەشی لە بەتەمەنیا دائەبەزێ، توانای بەرگری لەشی نامێنێ. تۆش دێی لە گەنجیتا و لە هەموو کاتەکانی خۆتا بەرگری لەش بەم مادانەی کە ئێمە باسیەکەین بەهێزی ئەکەی. واتە تۆ تەفعیلی خانە شێرپەنجەییەکان ناکەی. ئەوە نیە ها ئەم خاڵانەش سەڕەتانی ژێر حەمیدەیە کە لە ئینسانا دێت لە لەشی ئینسانا. بەس کە هاتی تۆ بەو خواردنانە سیستەمێکی خۆراک و خەوتن و ئاو خواردنەوەی باشت هەبوو، دەی خانە شێرپەنجەیەکان تەئخیرەکەی نەخێر خانە باشەکان ئاکتیڤەکەی ئەوەختە تۆ مرۆڤێکی تەندروستی و ڕاستە لە جیناتتا هەیە بەڵام خۆت هەوڵی خۆت سیستەمی خۆت زۆر دەورە بینێ بۆ باشی و خراپی ئەو سیستەمە. زۆر باشە کاک ئیبراهیم نازانم ئەڵێن ڕەیحانە بە شای گیا دەرمانیەکان بەکار ناو دەبرێت بۆچی باشە بۆچی بەکار؟ ئەچیتە لای هەر گیایەک یەعنی سبحان اللە ئەگەر تەواو لێی بکۆڵیتەوە لەوانەیە عیلمی ئێمە ئەوەندە نەبێ کە بتوانین حەقی ئەو گیایە بەین من خۆم گەزنە بە مەلیکی گیاکان ئەزانم. گەزنە؟ بەڵێ. بۆچی؟ گەزنە ئەوەندەم سەیر کردووە و لەسەریم خوێندووەتەوە هەتا دکتۆرمان هەیە باسێکا ئەڵێ بۆ بنیادنانی جەستە زۆر زۆر بەهێزە یانی ئەوانەی کە یاری ئاسنەکەن وەرزشەکەن. دروستکردنی ماسولکەیەکی بەڵێ لابردنی چەوری و دروستکردنی ماسولکە تەبدیلی چەوری بە ماسولکە بڕوا بکە بۆ چاو بەسوودە بۆ قژ وێنەی نییە گەزنە بە خواردنی بە لێدانی بە گرتنی زەیتەکەی بۆ حەساسیەت بۆ سەدەف بۆ ئەکزیما ئەمانە هەمووی تازەیە لە کۆنا هاتوون نەفەرێکیان بە گەزنە وەکو دارکاری لێدان لێداوە ئەو کەسەی ڕۆماتیزمە و ئازارێکی جومگەی هەبووە بەڵام تا دوو ڕۆژ ئارامی لێ هەڵەگرێ چقڵێکی زۆر باریکی تایە دڕکێکی زۆر باریکی تایە داخڵی جەستەت ئەبێ وەکو وایە دەرزی ئاژنین و بۆ بکەن بە بەلاش بەبێ ئەوەی تۆ دەرزی ئاژنین ئەبێ کەسێکی پسپۆڕ بیکا بۆ ئەوەی یەک نوقتە بە دوو ملیم بە ملیمێ لات دا ناتوانی هەدەفەکە بپێکیت. ڕەنگە مزاعەفاتی تریشی بە شوان نابێت. ئەگەر غەڵەتی گەورەت کرد توشی بۆی هەیە کێشەی ئیفلیجی ببی لە دەرزی ئاژنینا تۆ دێی هەر چاو بنوقێنە و گەزنەکە بە لە هەر شوێنێکەی دێیت. یەعنی ئەمانە گاڵتە و کەم نییە ئەگەر ئەم سەیری کەی لە دنیایا فەراغێکی تەندروستی ئەونە بەهێز هەیە ئەونە زۆر هەیە ئەم ڕووەکە پزیشکی و گیایانە پڕی کردۆتەوە، بەڵام ڕۆشنبیری خۆشمان دەورە بینێ. واز لە گەزنە ناهێنین دووبارە. کێ کەم خوێنە، کەمی ئاسنی هەیە فریتینی کەمە. گیایەکی زۆر نایابە بۆ ئەوە ئەگەر بیەنی بە من ئەڵێن ئەگەر تۆ کاتێ لەسەر تەلەفزیۆن قسە ئەکەی هەر کەسێ گوێ لە تۆ بگرێ ئەبێ بە حەکیم. هەنێ نهێنی هەیە ئێسە من وا ئەمەوێ باسی کەم بەڵام زەرەری خۆمە و لە زاهیرا لە باتنا ان شاء اللە خوای تعالی ئەیکا بە ئەجری قیامەت و بە سەدەقەی جاریە بۆمان و بۆ مای ئەو خەڵکە ئەگەر بێنی گەزنە بهاڕی لەگەڵ دەنکە هەڵاڵەی هەنگە. ببورە کاک برایم ئەمە هەر بە تەڕی یان بە وشکی؟ تەبعەن بە تەڕی ناهاڕدرێ بە تەڕی ئەتوانی چی لێ بکەی مەشروبێکی fresh ی لێ دروست کەیت ئەوانە باسی زۆرە کە دێیتە ناوی ئێستا من ئەوەندە شت لە مێشکمەوە هجوومەکە بۆ باسکردن لەوانەیە لەشم تێک بچێت یعنی کاتێ دێ گەزنە بە وشکراوەیی لەگەڵ دەنکە هەڵاڵەی هەنگا بیهاڕە دەی ڕۆژی دوو کەوچکی لێ بخۆ بڕوا بکە هەرچی ڤیتامینت پێویستە تیایەتی هەرچی ڤیتامین بە تایبەت ئەو ئافرەتانەی دێنە لای ئێمە ئافرەتی یعنی سکپڕ کاتە ئێدە پێشتر تۆ هەوڵێک بە بۆ خۆت پێشتر سیستەمێکی خۆراک بۆ دانێ کە بەرنامەی ئەوەت هەیە شتی باش بخۆ سە ڤیتامین بی 15 بی 15 لە زۆربەی سەوزەکانە لە دانەوێڵا هەیە کە شاراوەیە زۆر کەم کەس قسەی لەبارەی بی 15ەوە کردووە ئەم بی 15ەیە خەلەلی DNA یش هەبێ ئەتوانێ بیگۆڕێ و نایەڵێک زەرەری پێ بگەینێ چارەسەریەکە واتە جیناتیش ئەگۆڕێ ئەوەندە مهمە کەواتە باسی گەزنەکە گەزنە و دەنکە هەڵاڵەکە تێکەڵێکی ڕۆژی دوو کەوچکی زەڵاتەی لێ بخۆی تۆ پڕی کامل لە ڤیتام بە گەدەی خاڵی یان بە بڵێن گەدەی باشترە گەدەی خاڵی بێ ئەگینا دوای نانیش هیچ کێشەی نییە لە بینی نصف مەعیدەشی پێڵێن لە بینی ژەمەکانیشا کێشەی نییە. گەزنە دووبارە بۆ پرۆستات کە ئێسە نەک بە تەمەنەکانمان یەعنی لە سەرو 25 ساڵ و 20 ساڵیشمان هەیە کە تووشی پرۆستات بووە دەرمانێکی بێوێنەیە بۆ دڵ تەندروستی دڵ ڕێکخستنەوەی کارەبایەت دڵ باشە بۆ چەوری ناو دڵ کە ئەمانە هەمووی یەعنی تۆ ئەتوانی بە گەزنە بڵێی دەرمانخانەیەکی کاملت لەبەر دەسایە. باشە کاک ئیبراهیم ئەم دەرمانە گیایانە بۆ کەسانێک کە نەخۆشی درێژخایەنیان هەبێت ئێوە یانی ترسی ئەوەتان نیە کە کێشەیان هەبێ بۆیان؟ چونکە لەوانەیە دەرمانێک بنووسی لە شوێنێکی دیکەوە زەرەر لەو کەسە با کە نەخۆشیکی دیکەی هەبێت. وەڵاهی خاتوون گیان لە هەزارا یەک ئەگینا نەخێر بە هیچ شێوەیە نەک ترسمان نییە، بەڵکو دڵخۆشین بەوەی نەخۆشیی درێژخایەن، ئێمە ئێستا دوو گیامان هەیە من کردوومە بە ئاوتک مەعمەلەکەی خۆم، تەسەورەکەی هەر کەسێ دوو بتڵ سێ بتڵی لێ بەکار بێنێ بە تەواوی زەخت لە طوبا وەرە سەیری کە بخوێنەوە من گەورەترین کتێبی دەلیلی ماکیمیلان کە ئەڵێ بۆ ماوەی پانزە 20 ساڵە باشترین کتێبێکە کە منەزەمەی ئەوروپی و ئەمریکی تەئیدی کردووە کە ئەمە مەوسوعەیەکە کە ئەو شوێنەی کە دارول کوێ لە بەیروت تەرجومەی کردووە ئەڵێ ئێمە ئیفتیخارەکەین شانازیەکەین ئەم کتێبەمان تەرجومە کردووە باشە ئەم کتێبە کە لێی سەیری کە و لە سەیری سەرچاوە و بەحسەکانی عالەمیش بکە تا ئێستا هۆکاری فشاری خوێن تەوژمی خوێن نە دیاری کراوە نە چارەسەرەکەش دیاری کراوە کەواتە یەکێکە لە درێژخایەنەکان تەسەورەکەی 25 هەزاری تێ ناچێ ئەم زەختە کۆتایی پێ دێ. کۆنترۆڵ ئەکرێت؟ هەر بە تەواوی نامێنێ. گە ئاوێکمان دروست کردووە بایی 8000 دینار یانی خۆش نییە کە ئەمەش ئەڵێم بەڵام ئەوەندە گرنگە کە یانی چارەسەرەکە و ئەوەندەش کەم کەم نرخە بۆیە باسی ئەکەم. بۆ ئەوانەشی کە بۆ ماوەیی بێ هەر چارەسەر ئەکرێت؟ ئێستە نەفەرم لایە حەزەکەی ئەیین بە دەرەوە تەلەفونی بۆ ئەکەین 20 ساڵە زەختی هەیە ئەڵێ ئەگەر بێتە پانزە بە بە دە یانی ئێمە دڵخۆشین بە بەردەوامیش حەپی لە ئەمریکا و ئەوروپا و فەرەنسا و ئەڵمانیاوە بۆ دێ ناسیاوەکانی بۆی ئەنێرن تر جارێ فەرەنسی و دیمکرۆن بیرم نیە حەپەکەی چی بوو با باسی نەکەم ڕەقەمەکەیم لایە کە کوردیش نیە عەرەبیشە بڕوا بکە ئەڵێ هەر ئەیکەین دوانزە بە هەشتە یا یامان بە پیاوێکی تر وتی بڕوا بکە دوای بەکارهێنانی دوای بەکارهێنان دوای بەکارهێنانی دوو بتڵ لەوە یعنی درێژترین هن سێ بتڵی پێویستە پیاوێ یان پێی پیاوێکی بەتەمەنە پیاوێکی یەکێ لە دەوڵەمەنەکانی ئەم شارەیە وتی هات بۆ لام وتی با پێ بڵێم من سەرم لێ تێکچوو لە ماڵ ئەم کرد هەر دوانزە باشت بوو چوومە لای معاون بێ چووم بۆ فاروق کردم هەر دوانزە باشت بوو وتی وەم زانی جیهازەکان تێکچووە. جا بۆ شوکری خوا ناکەی باش بیتێتەوە. کە هات ئنجارە ماڵئاوایی کرد و دوعای خێری کرد و سوپاسی کرد وتی وەڵاهی زۆر زۆر باش. کاک ئیبراهیم دەمەوێ ئەوە بپرسم زۆر جار هەر. پاڵپشت بۆ پرسیارەکەی هاوکارم باس لەوە دەکرێ من بۆ نمونە نەخۆشیەکم هەیە گەر دەرمانی کوردەواری بەکار بێنم زەرم لێ با ئەڵێن دەرمانی کوردەواری گەر سوودی بۆ نەبێ هیچ زیانێکی نییە وەکو دەرمانە کیمیاییەکان نییە تۆ بیخۆی لەو لاشەوە تەئسیر لەسەر گورچیلە بکا ئەمە ڕاستە واتە بۆ نمونە من شەربەتێکی لای تۆ ئەخۆمەوە بۆ بۆ نمونە بۆ گورچیلەم ئەگەر سوودی بۆ گورچیلەکەم هەبێ هەبێ نەیبێ ئیتر هیچ زیانێکیشی بۆ هیچ شوێنێکی تر نییە. ئێمە کۆمەڵێ گیامان هەیە سەتا سەت ئامینە هیچ زەرەرێکی نییە نە زەخت دابەزێنێ نە بەرزی ئەکاتەوە نە سکت دەچێنێ نە قەبزت دەکا یەعنی بەڵام لە کوللا ئەو قسە وا نییە بەڵام لەبەر ئەوەی نیسبییە ئێمە هەموو دنیا شتەکان نیسبییە وایە؟ ڕاستە. ئەم نیسبەتە لە گیاییە تا نیسبەتێکی زۆر ڕاستە بەڵام نەخێر گیامان هەیە بیخۆی ئەتکوژێ بەڵام ئەمانە خوای تەعالا وای کردووە کەس بۆی ناخورێ بە تەواوی مەسەلەن بادەمی تاڵ زەهرە چەند بادەمە بۆ خورێ بیخۆی. هەر لەتێکی هەر دانێ پیا نافڕێیتەوە تەواو. باشە بەڵام ئەگەر کەسێ زۆر تەوسیە کرا و پێی وترا کاکە تۆ شەکرەتە بەیانیان سێ دەنک بخۆ سوودێ باشی لێ ئەبینی بەڵام من دایمە شەکرەم هەشتایە وەڵا بیخۆم ئیتر قاچم ئینگلیزیە نوسێ ناتوانم بڕۆم ناتوانم بڕۆم زەرەرەکانیشی ئەگەر هەشی بێ کاتیە بەعزێک لەوانە بەس بەعزێکیان مەسەلەن ئێمە گیامان هەیە WHO ش بە زەهر ناسانویەتی زۆر گیامان هەیە بادەمیش یەکێکە لەوانە. قارچکی ژەهراوی. شێوازی بەکارهێنانەکەی بزانی نابێ هەر ڕەمێکی بخورێت. چەنێ بواری ئەم traditional medicine ە کە ئەم طبی کیمیاوی کە پێی ئەڵێین گرنگە کە بە جورعە بیخۆی و بە ئەوە بیخۆیت و لە لە ژێر ڕێنمایی هەم دکتۆرە هەم صەیدەلانیە بیخۆی ئەوەی ئێمەش ئەوەندە گرنگە ئیشەکانی ئێمە ئیشی پێغەمبەرانە سەڵات و سەلامی خوایان لێبێ کە یونس سەلامی خوای لێبێ کە لە سکی حوتەکە هاتە دەرەوە خوای گەورە فەرمێ شجرة من یقطین کولەکە بخۆ یا بەکاری بێنە کولەکە یانی وای لێ ئەترسم بچم بابەتێکەوە بابەتەکەی ترمان بیر بچێتەوە. نا کێشە نیە هەر بۆ بینەران دڵنیام هەمووی قسەکان وەکو این ئەڵێ هەمووی ئەبێ بە حەکیم سوودێکی باشی بۆ بۆ بینەران ئەبێ. جا کولەکەش دوایی گەزنەکەش تەواو کەین چونکە هێشتا تەواو ماویەتی گەزنەکە گەزنەکە زۆر زۆرە بڕوا بکە پرۆستات نایەڵێ التهابی مەجاری بەولی و تەناسلی نایەڵێ کاکە ئێمە باشترین دکتۆر کە ئیشەکاڵێ لە چ بوارێکە بەولی و تەناسلی باشترین دوو جیهازی تەنەفوسی باشترین دووەل باطنی قەلب و باطنی باشە پێست ئەمانە هەمووی بواری جیایە ئێ ئێمە باسی گەزنەمان کرد کام بواری نەگرتەوە هەمووی تیایە. وە هەمووشی من تەحەداکەم ئەتوانم بیسەلمێنم بە عیلمیش و بە عەمەلیش. کەواتە کاک ئیبراهیم ئەم خواردنی گەزنە یاخود بەکارهێنانی گەزنەی وەکو دەرمانێک بۆ هەر نەخۆشیەک و شێوازێکی هەیە. بەڵێ. ئەگەر ئەوە ڕوون بکەیتەوە بزانین بۆ نمونە بۆ نەخۆشیەک ئەبێ ئاوا بخورێت بۆ نەخۆشیەکی دیکە ئەبێ ئاوا بخورێت بەو شێوازە خۆی بە باست عام. لەوە کرد کە بە هاڕاوی عەفو نازانم لەگەڵ چیا وتت گوڵی تێکەڵی هەنگ. هەنگی دەنکە هەڵاڵەی دەنکە هەنگ هەڵاڵەی هەنگ کە پێ ئەوترێ bee pollen دەنکە هەڵاڵە. واتە حبوب لقاح النحل واتە دەنکە هەڵاڵەی هەنگ، کاتێک هەنگ ئەچێک بۆ بەچکەکانی و بۆ خەلایەکانی ئەچێ لە گوڵەکان کۆیەکاتەوە، جا لە کوێستانا گەر ئەیبینیت یەعنی بەڕاستی کەیفەکەی کەیف. جا ئەو بۆنە خۆشەشی کەیە. هەڵی ئەگرێ و ئاوا دێت بە قاچەکانی ئەیهێنێ. شتیان بۆ دروست کردووە ئاوا قاچەکەی ئەیا لێ ئەچێتە ژوورۆ کەوێتە ناوی. ئەو دەنکە هەڵاڵەیە کە ئەگەر ئیهاڕی لەگەڵ ئەو گەزنەیا تێکەڵێکەی گە دەنکە هەڵاڵە بۆ کەسانێ کە کاتی حەمل وەک پێش حەمل ئەگەر بیخۆن یەعنی بە تەواوی پڕ ڤیتامینیان ئەکا پێویستیان بە هیچ نابێ لەگەڵ گەزنەکەیا بیخۆن. زۆر باشە کاک برایم کاتمان تقریبا هێشت بەسەریشا چووە بەڵام هەر پێم خۆش بوو ئەگەر ئەوەی ماوتە تەواوی کەی چونکە نامەوێ بە نیوە نیوە چڵ کۆتایی بێ یەک خولەکیش لەسەر بەرنامەکەمان تێپەڕ بووە. بەڵێ وەڵاهی جا چیت عەرز کەم؟ ئەوەی گەزنەکە ئەگەر وتت تەنێکی ماوە. ئەو زانیمان بەم شێوازە وتت پڕ ڤیتامینە بەکارئێنن. بەڵێ ئەتوانی گەزنەکە زەیتەکەی بگری یاخود ئاوتکەکەی بەکار بێنی یاخود هەر ئەم ئاوتکەی کە ئێمە ئێستا حالیەن من مەعمەلێکی خۆم هەیە کردومانتە ئاوتکەوە بتڵێکی هەرزان بە fresh ی لە هینەیەنین ئەتوانی ئەم ئاوتکە بیەی لە قژت بیەی لە پێستت بیخۆیتەوە باشە وەکو چۆن تۆ کوڵانن ئەیکەیت یا دەمکردنەکەی ئەم دەمکردنە یا ئەتوانی ئەو پەڕی بەیانی تا ئێوارە داینێی چونکە تێک ئەچێ بەس کە کردو بە دڕۆپین بە عەمەلیەی تەقتیر ئیتر ئەوە تا دوو ساڵ ئێمە ئیجازەی سەحەمان هەیە تا دوو ساڵ ڕێگە پێدراوین تێک ناچێت هیچ کێشەی نییە و. ئەتوانی بەکاری بێنی. یاخوا دەست خۆش بێ کاک ئیبراهیم عەزیزمان دای سپاست دەکەین مەمنونین. وازانم هەر دوای بەرنامەکە چوم بۆ بازاڕ بۆ گەزنە کڕی من. بەیەکەوە چین لە خزمەتتان. یاخوا لەشت ساغ بێ. بەڵێ بینەرانی ئەزیز زۆر سپاس بۆ بەڕێز کاک ئیبراهیم قادر شارەزایەکی ورد لە گیا دەرمانیەکان و هەروەها دەرمانی کوردەواری کە لەم تەوەرەیە لەگەڵمان و سپاس بۆ ڕوونکردنەوە زانیارەکانی. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست پڕۆگرامی ئەمڕۆشمان بەم شێوازە بە کۆتایی هێشتا پڕۆگرامێکی دیکە بە خوای گەورە و باڵادەستتان ئەسپێرین کاتێکی خۆش خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.